ئێوارەتان باش تەندروست باش و دڵخۆش بن من شارا لەگەڵتانە بین بۆ پێشکەشکردنی بڕگە هەمەڕەنگەکانی ئێوارێ ناڵتی دوو بە کۆی ستافی ئێوارێ ناڵتی دووە بە خێراتنی تەواوی میوانەکانەکەم ئەمڕۆ پرۆگرامەکە تەواوی لە خزمەتی سپۆنسەرا بێت بۆ خزمەتکردن بە بوارە هونەری و ئەدەبی و تەنانەت کللتوری وەرزشیەکانیش بزانین لە کۆمەلگای ئێمەدا تا چەند گرنگی دراوە بەم بابەتانە و هونەرمەندان جیاواز لەمە لەبەروی نەیانتوانیوە کارەکانی خۆیان یاخود وەرزشەوانەکان کارەکانی خۆیان و میهنەکەی خۆیان بکەن بە پیشە و لەڕێی ئەمەوە پارە و ژیانی خۆیان دەستەبەر بکەن، بەڵام بزانین سپۆنسەرەکان ئەو کەسانەی کە خاوەن سەرمایەکی باشن چۆن توانیویان دەستگیرۆی هونەرمەندان و ئەدیبان و تەواوی وەرزشەوانان بن بۆ خزمەتکردن و پێدانی توانایەکی باشتر ئەمش لە بەرخاتری ئەوەی کە بەرهەمی باشتر و بواری باشتریان بۆ بەڕەخسێت بۆ هێنانەکایی بابەتی تازە. قسەی زیاترەکەین لەسەر ئەم بابەتانە زۆر بە دوور و درێژی تەواوی پرۆگرامەکە تایبەت کراوە بەمە میوانەکانیش دەتوانن بەشداری بکەن بە میوانداری هەریەک لە بەڕێزان کاک یونس حەمەد ڕۆژنامەنووسە خاتوو شەمام سەمەد وەرزشکارە لە بوارەکەی خۆیان قسەمان بۆ کات خاتوو فەرزان عەلیش هاوکات بەڕێوەبەری ناوەندی هونەری و ڕۆشنبیری ئەندێشەیە بە تەواوی پرۆگرامەکە تایبەت کراوە بە سپۆنسەرکردن لە بواری هونەر و ئەدەب و وەرزشدا سەرەتا چینە لای میوانەکان فەرزانە خان ئێوارە باش و بەخێر بێی سڵاوی خۆت بگەیەنە. باش زۆر سپاس بۆ بەرنامەکەتان هیوادارم بتوانین لە ڕێگەی ئەم بەرنامەیە و وەکو جەنابت باست کرد لەسەر ئەو تەوەرانەی کە باس کرا بتوانین ئەو شتەی کە ئەمانەوێت و لە دڵمان هەیە بیخەینە ڕوو. هیوادارین خاتون گیان. ئێوارە باش و سڵاوت لێبێ. ئێوارە باش دەستخۆشی بەرنامەکەتان لێکەم هیوادارم لە ڕێگەی بەرنامەکانمانەوە دەنگمان بگاتە ناڵێم بەرپرسان چونکە گوێمان لێ ناگرن بەڵکو ئەڵێم دەنگمان بگاتە بازرگانان بۆ ئەوەی هەر نەبێت ئاوڕێک لە بوارەکەمان بدرێت. دەمێکە وەرزشەوانی وایە؟ بەڵێ. بە هیوای سەرکەوتن و بەردەوامی. کاک یونس ئێوارە باش و بەخێر بێیت. ئێوارەی ئێوەش باش. هیوادارین لە کۆی ئەو بەرنامەیە بتوانین گفتوگۆیەک بکەین کە ئەو قسانەی ئەیکەین لە ئاست خواستی ئەو بینەرانە بێ کە ئێستا سەیرمان ئەکەن. ئەگەرچی وەکو ئەم دادەیە وتی گرنگ نییە ئێمە چی ئەڵێین یاخود گوێمان لێ ئەگیرێ، گرنگ ئەوەیە قسەکانمان چەند ئەگا، پەیامەکانمان چەند ئەگا و چەند بە قسەمان ئەکرێ. چەند بەدوای ئەمانەوە ئەچین کە ئێستا ئەو وردەکاریەی ئێمە تیشکی ئەخەینە سەر یاخود باسی لێوەکەین دوای ئێمە چونکە شارا خان ڕەنگە خۆش هەستت پێکرد بێت چەند ساڵە لە هەموو بوارەکان بە ڕۆژنامەنووس بە هونەر بە وەرزشکار بەمانەی کە ئەدیب و نووسەرن لە بوارە جیاجیاکانە هاوارەکان قسە ئەکەن باسەکەن بەڵام ئەگەر چی جێشیان لێگیرێ بەڵام کەس نایە دواتر. باشە بابەتی ئەم ئێوارەیە تایبەتە بە سپۆنسەرکردنی تەواوی بوارەکان لە بوارەکەی خۆتا سپۆنسەرکردن چییە؟ ئەگەر ئێمە بە شێوەیەکی گشتی باسی سپۆنسەر بکەین سپۆنسەرکردن بریتییە لە پاڵپشتیکردن پاڵپشتیکردن بۆ کارێک یاخود چالاکییەک ئەجا کرێ ئەم کار و چالاکیە لەسەر ئاستی تاک بێ یاخود لەسەر ئاستی گروپ بێ یاخود لەسەر ئاستی تیپ بێ واتە ئەشێ ئەم پاڵپشتیکردنەی تۆ ئەیکەی بۆ نمونە ئێمە باسی بەرهەمی هونەریمان کرد لەسەر ئاستی ئەلبومی هونەرمەندێک بێ یاخود لەسەر ئاستی کۆنسێرتێک بێ کە کۆمەڵێک هونەرمەند بەشداری تیا ئەکەن یاخود لەسەر ئاستی فیلمێکی سینەمایی بێ کە ئەشێ چەندین هونەرمەندی تیا کۆ ببێتەوە بە کامێرەمان و مۆنتاژ و هەموو لایەنەکانی تر واتا بە شێوەیەکی گشتی سپۆنسەرکردن پاڵپشتیکردنی چالاکییەکە باشە یاخود کارێکە. زۆر باشە خاتوو شەمام لەگەڵ ئەو ڕایەدای؟ بێگومان سپۆنسەر ئەتوانین بڵێین هاندەرێکە بۆ وەرزشکار بەڵام بەداخەوە وابزانم ئێمەی وەرزشکار وشەی سپۆنسەر بەلامانەوە شتێکی نامۆیە لەم هەرێمە کە ئەوەش ئەگەڕێتەوە بۆ نەبوونی ڕۆشنبیری لەلایەن کۆمەڵگا بە گشتی بە تایبەت لەلایەن بازرگانان و خانەدانەوە کە بە شێوازێکی باش ئاوڕ لە بواری وەرزش نادەنەوە چونکە ئەگەر تەماشا بکەین بەراورد بکەین بە هەر وەرزشکارێک دەبینین وەرزش لە دنیادا ئەوەندەی بە سپۆنسەر دەڕوات بەڕێوە ئەوەندە بە یانەیەک ناڕوا بەڕێوە هاوکاتیش هۆکار ئەوەیە لێرە وەرزشکاران تەنها وەکو حەزی خۆیان وەرزش ئەکەن وەرزش نەبووە بە پیشە بەداخەوە زۆر کات ئەبینی ئەگەر وەرزشکارێک بێ وەرزش بکا بە پیشە بۆ خۆی دەوروبەرەکەی هەتا ڕەنگە لە ناوەندە وەرزشیەکەشا بە کەسێکی پارە پەرست ناوزەند بکرێت ئەبێ بە شورەیی بۆی ئەڵێن بۆ پارە وەرزش ئەکا بەڵام لە دنیایە وەرزش پیشەیە بۆ پارەیە بەڵام بەداخەوە لای ئێمە ئەگەر. باسی پارە بکەی ئەڵێن پارە پەرستە و وەرزش تەنها حەزێکە نەبووە بە پیشە. خاتوو فەرزانە، سپۆنسەرکردن بۆ کارە ئەدەبییەکان چۆنە؟ بەداخەوە من ئەتوانم تیشک خەمە سەرەوە وەکو ڕام لە گەڵ ڕێی هاوڕێیانە وەکو تر ئێمە لە هەرێمێکا ئەژین کە ئاستی ڕۆشنبیری ئەو کەسانەی من ناڵم سەرمایەدار ئەو کەسانەی کە پارەدارن ئاستی ڕۆشنبیریان نەگەشتوەتە ئەو ئاستەی کە هێشتا بتوانن بیر لە سپۆنسەر بکەنەوە چ بۆ لایەنی هونەری بێ چ بۆ لایەنی وەرزشی بێ چ بۆ لایەنی ئەدەبی بێ کە تۆ کەسێکی نەوعیت نەبوو کە خەمخۆری کۆمەڵگەکەی خۆی بێ کەواتە ناتوانی ئەگەر لە کۆمەڵگەیەکا ئێمە کەواتە لە کۆمەڵگەیەکا ئەژین کە ئەگەر بواری ڕۆشنبیریەکەت بوارێکی لاواز بێ یا بواری هونەریەکەت بوارێکی لاواز بێ یاخود بواری وەرزشیەکەت کە بوارێکی لاواز بێ تەبعەن سەرمایەدارێکی فاشلیشی لە ناو کۆمەڵگەکەدا ئەبێ سەرمایەدار کات ئەتوانێت کە بە ڕۆشنبیریەوە وەکو ئێمە چونکە لە وڵاتانی جیهانی سێمیشە کە تیشکە خێنە سەرەوە کە ئێمە هەر وەکو کوردستانیش کە باسەکەین سەرمایەدارمان زۆرە پارەدارمان زۆرە بەڵام سەرمایەداری خانەدانمان نییە ئێمە بەداخەوە سەرمایەداری خانەدار ئەو سەرمایەدارانن کە بە شێوەیەک لە شێوەکان بۆ گرنگیدان بە بواری کولتوری لە کۆمەڵگەکەیانە و بۆ پێشکەوتنی کۆمەڵگا ئەو پارەیە کە لە ڕێگەی ئەو کارانەیە کە لەناو کۆمەڵگەیە بەدەستیان هێناوە بۆ پاڵپشتی پڕۆژەیەکی هونەری یا بۆ پاڵپشتی پڕۆژەیەکی ئەدەبی وەکو چاپکردنی کتێب یاخود بەرهەمێک کە ئەکرێ ئێمە ئەگەر لایەنی ئەدەبیەکە باس بکەین وەکو کتێب کە دایکی ڕۆشنبیریە کتێب وەکو کاک یونسیش باسی کرد وەکو لایەن هونەریەکە و هەروەها لایەنی وەرزشیش ئەکرێ ئێمە کتێب وەکو سەرچاوێک بەکاربێنین کە تاکە هۆکارە بۆ بەرەو پێشبردنی کۆمەڵگا چکە تاکی خوێنەوار تا زیاتر بێ لە کۆمەڵگەیە بە دڵنیاییەوە کۆمەڵگە بەرەو پێشکەوتنی زیاتر و فراوانتر ئەڕوات. درێژادێن بە گفتوگۆکانمان قسەی زیاترەکەین لەسەر سپۆنسەر ڕاپۆرتێکمان ئامادە کردووە پێکەوەی بینینەوە گەڕینەوە لاتان. بۆ سەرکەوتن و پێشکەوتنی هەر کارێکی هونەری و ئەدەبی و فەرهەنگی وەرزشی، خەرجی و دارایی پایەکی گرنگە و بێ بوونی ئەو هاوکاری و پشتگیرییە زۆر زەحمەتە بتوانرێ کارە هونەرییەکان بەردەوام بێت لەگەڵ کارە ئەدەبی و وەرزشییەکان. دنیای ئەدەبیات ئەوەیە کە هاوکاری یەکتری بکرێ بۆ ئەوەی کە ئەدەب لەم وڵاتە بە شێوە تەسکەکەی بچێتە قاڵبێکی ترەوە بە شێوە فراوانییەکەی. بۆ نموونە کتێبێکی زۆر وەرگێڕاوە لە کتێبخانەی کوردییە، بەڵام ئایا ئەم کتێبانە تا چەند لە ڕووی زمان، لە ڕووی ئێستاتیکا، لە ڕووی هێرمنتیکاوە گرنگیان پێ دراوە، بەڵام کاتێک کە تۆ سپۆنسەرت پەیدا کرد ئەو کاتە مەجبوور ئەبی کە کارێ بکەی کە کارەکە شایستەی ئەوە بێ بخوێنرێتەوە. من نموونەیەکی بچووکتان بۆ دێنمەوە، کاتی خۆی ڕادیۆی نەوە دیوانێکیان بۆ مامۆستا شێکۆ بێکەس چاپ کرد بە دیوانی کورسی وەکوو سپۆنسەر، بەڵام لە هەمان کاتیشا ئێستا بەداخەوە نووسەر و وەرگێڕی ناوداری کورد مامۆستا حەمە کەریم عارەب یەکێکە لەو نووسەر و ئەدیبانەی کە زیاتر لە 130 کتێبی بەخشیوە بە کتێبخانەی کوردی، بەڵام تاکو ئێستا سپۆنسەرێک نەهاتۆتە پێشەوە هاوکاری بکا یارمەتی بکا ساڵانە یارمەتی با بۆ ئەوەی کە ئەو کتێبە باشانەی کە نەکراون بە کوردی پارچبەی کا بۆ سەر زمانی کوردی. سپۆنسەرەکان تاکو چەند هاوکارتان بوون لە بەرەوپێشبردنی ڕەوشی وەرزش؟ بەڵێ تا ئێستا من خۆمەوە بۆ ماوەی چەند ساڵە یاری ئەەکەم تا ئێستا شتێکی لەو جۆرەم نەبینیوە یعنی لەوانەیە هەبوو بێت بەڵام ئەوانش بە پەنجەی دەستە ژمێردرێن بەڵام خۆم شخصی وەکو فیرقەکەی خۆم تا ئێستا ئەوەم نەبینیوە. بڵێن وەکو هاوکاری تیپەکەمان کرابێ هەرچەند ئەو هاوکاریە بەلای منەوە لەوانەیە شتێکی پێویست بێ شەرنێتەوە هەر ئەم سپۆنسەرە یاری بۆ ڕێخا یان ڕێخستنی یاری بێ لەوێ لە ڕووی پێداویستی وەرزشیەوە لەوێ لە زۆر ڕووی ترەوە کە ئێمە کەم و کورتیمان هەیە ئێستا بەهۆی ئەم قەیرانی دارا زۆر کەم و کورتیمان هەیە کە ئەمە لەوانەیە ببێتە پاڵپشتیەک هاوکاریەک بۆ ئێمە بە تایبەت کچان. بوونی سپۆنسەر بۆ کارە هونەرییەکان تا ڕادەیەکی زۆر ئەتوانم بڵێم زۆر گرنگە، چونکە ئەگەر هونەرمەند سپۆنسەری هەبێ بۆ کارەکەی ئەتوانێ کاری نوێ و هەمیشە کاری باشتر پێشکەش کات. ئەم کەسانی کە ئەتوانن سپۆنسەر بن بۆ کاری هونەرمەندەکان ئەوانن کە ئیمکانێتێکی مادی باشیان هەیە ینی ئیمکانێتێک لەسەر و توانایی هونەرمەندەکەەوە بەڵام ئیتر ئەم کۆمپانیا بێت یان کەسێکی دەوڵەمەند بێت ئەمە نەک ڕیکلامێکە بێ بۆ خۆی ئەمە. ئەگەر دەستی هونەرمەندێک بگرێ لە کارێکی هونەریە ئەمە بێ بە خزمەتکردنێکی با بڵێن ژێرخانی هونەری کوردی. لەگەڵ ئەوەی سپۆنسەر هاوکاری و پشتگیریکردنە بۆ کارە هونەری و ئەدەبی و وەرزشیەکان، بەڵام وەک شارەزایان لە بوارەکەدا دەڵێن سپۆنسەرەکان ڕۆڵێکی وەهایان نەبینیوە و نەیانتوانیوە یارمەتیدەرێک بن بۆ کارە ئەدەبی و هونەری و وەرزشیەکان. دووبارە سڵاوتان لەبێت چمۆ لای میوانەکان بۆ درێژەدان بە گفتوگۆکان تێبینیتانە بوو لەسەر کۆی گشتی راپۆرتەکە. ئەگەر بەوردی سەیری راپۆرتەکەمان کرد هەموو لایەکمان بینیمان لە هەر سێ لایەنەکە چ لایەنە فەرهەنگی و کەلتورییەکە کە خۆی لە چاپکردنی کتێبا بینیەوە، چ وەرزشییەکە و چ هونەرییەکەش، هەر سێ لایەنەکە بێهیواییان پێوە دیار بوو و باسیان لەوە کرد کە بەڕاستی سپۆنسەرکردن لە ئاستی پێویستدا نەبووە. ئەم نەبوونەش کاریگەری کردۆتە سەر لاوازی، ناڵێین نەبوونی، چونکە نەبوون بەو ڕەهاییە ڕەنگە تۆزێک قوڕس بێ، بەڵام لاوازی ئەم چالاکییانە، ئنجا چ لە بواری وەرزشی بێ، چ لە چالاکی با بڵێین هونەری بێ یاخود چاپکردنی کتێب بێ کە ئەمە لاواز بوو کەواتە هەر سێ کایەکە یاخود هەر سێ بوارەکە تۆ لە نەتیجەیە دەرەنجامێکی لاوازت دەستەکەوێت لە کۆی ئەوەی کە تۆ چالاکی هونەرت نەبوو ناتوانانی هونەرمەند پێ بگەیەنی و ناتوانانی هونەرمەند وای لێ بکەی داهێنان بکە ئەو سپۆنسەرانەی کە هەشن شاراخان ئەگەر تێبینیت کردبێ فەرزانە خان تۆزێک بە وردی باسی کرد یانی کاتێک ئێمە سپۆنسەر بۆ کارێکی هونەری یاخود هەر لایەنێک پێ ئەکەین ئەمانەی کە سپۆنسەر ئەکەن چێن سەرمایەدارن یان پارەدارن کێن ئەوانەی سپۆنسەرەکەن؟ ئەمانەی کە سپۆنسەرەکەن خۆی لە دوو لایەنە ئەبینێتەوە یان کەرتی گشتین کە زۆر جار حکومەت و لایەنی پەیوەندیدار بۆ ئەوەی بڵێن بۆ نمونە فڵانە بەڕێوەبەرایەتی یان فڵانە ناوەند یان ئەمانەی کە پەیوەندیان بە حکومەت و لایەنە پەیوەندیدارەکانەوە هەیە چالاکی ئەکەن و زۆر جار حکومەت بە پێی ئەو بودجەی کە لەبەر دەستیایەتی سپۆنسەرەکە و زۆر جاریش تۆ بێ ڕووبکەیتە کۆمپانیاکان ئەم کۆمپانیایانە یاخود ئەم سەرمایەدارانە بازرگانە پارەدارە هەر ناوێکی لێ ئەنێی تۆ کە ڕووی تێەکەی یعنی زۆر جار بینیومانە وەکو خێرپێکردنێک یارمەتیت ئەیا وا ئەزانێ خێرت پێ ئەکا ئەمە هۆکارەکەی ئەوەیە ئێمە کەلتوری سپۆنسەرکردنمان نەبووە ئاستی تێگەیشتنمان بۆ سپۆنسەرکردن زۆر زۆر لاوازە نەگەیشتوینەتە ئەوەی سپۆنسەرکردن بیکەین بە لە حاڵەتەوە بیکەین بە دیاردە باوی بکەین و گلگیری بکەین چونکە ئەمانەی کە سپۆنسەرەکەن بۆ نمونە تۆ توێ سپۆنسەرێک بۆ کتێبێک بدۆزیتەوە ئەو کەسێک کە سپۆنسەری چاپکردنی کتێبێکت بۆکە لە مانگێکا هیچ هەفتە و ڕۆژ بەلاوەی بنێن لە مانگێکا لە ساڵێکا چەند کتێب ئەخوێنێتەوە سەردانی چەند بنکەی فرۆشتنی کتێبی کردووە ڕەنگە هەر لە ڕووی نیە بچێ وابزانێ ئەگەر بچێتە ئەم شوێنانە لە ئاستی کەسایەتیدا ئەبەزێ لە کاتێکا ئێمە ئەبینین ڕۆژانە لە کەناڵەکان ئەم کەسایەتیە دیارە نێودەوڵەتیە بەناوبانگانە هەم بۆ خوێندنەوە هەم بۆ بەرزکردنەوەی ئاستی ڕۆشنبیریان پەنا بۆ ئەم شوێنانە ئەبەن. کەواتە ئەم کەسانەی کە سپۆنسەر ئەکەن ئاستی تێگەیشتنیان لەم ئاستەدا نییە بیر لەوە بکەنەوە کە سپۆنسەرکردن ڕاستە ئەبێت تۆ بە داهاتێکی کەم زۆرترین دەستکەوت و سوودت دەست بکەوێت. لە بەرامبەر ئەوەدا ئەمانەی کە سپۆنسەر ئەکەن یەکێک لە خاڵە لاوازەکانیان لەبەرئەوەی پارەدارن پێش ئەوەی سەرمایەدار بن لە کونفەیەکونێکە لە ماوەیەکی کەمە بە تایبەت لەم چەند ساڵەی دواییە پارەیەکی زۆری دەستکەوتووە نەهاتووە پلانێکی ستراتیژی درێژخایەن دابڕێژێت واتە دوور مەودا بێ لەوەی ئەمڕۆ سپۆنسەر ئەکا مەرج نییە بەیانی یاخود دوو بەیانی ئەو داهاتە ئەو دەستکەی کە ئەو وێنای کردووە لە مێشکی خۆیا دەستی بکەوێ بەڵکو ئەبێ دوور مەودا بێ بیر لەوە بکاتەوە کە ئەم لۆگۆی ئەم هەیەتی ئەم کۆمپانیا یاخود هەر شتێکە هەیەتی دوای چەندین ساڵی تریش ئەمەی هەر ماوە هەموومان ئەبینین ڕۆژانە بە بەرچاوی ئێمەوە بپسی کۆلا کۆکە کۆلا هەموو ئەو مارکە جیهانیانە ڕەنگە لە هەموو ئەوروپا لە کوردستان کەس نییە ئەم ناوانەی نەبیستبێ، بەڵام ئەمانە نەهاتوون لە سپۆنسەرکردن بوەستن. لەبەرئەوەی هەمووی پلانی درێژخایەنیان هەبووە، بیریان لەوە کردۆتەوە لە ئێستاوە تا دە ساڵی تر، ئەمڕۆ کە سپۆنسەر ئەکا، جیلێک، نەوەیەک ئەیبینێ و ئەکەوێتە بەر گوێی. دوای دە ساڵی تر ئەم جیلە پێئەگا لە بوارەکەی خۆی، هونەرە، وەرزشە، هەر شتێکە. بەڵام لای ئێمە. بەداخەوە پارەدارمان سەرمایەدارمان ئەو خوێندنەوەیان نەبووە بۆ سپۆنسەر کردن. یانی ئەمە تاکە مەرجە یاخود تاکە هۆکارە بۆی کە سەرمایەدار و ئەوانەی کە خاوەن پارەن نەتوانن کارەکە بکەن؟ خۆی مەرج بۆ سپۆنسەر کردن ڕەنگە جیاواز بێت لەگەڵ ئەو پرسیارەی جەنابت باست کرد. ئەگەر بێتە سەر مەرجی سپۆنسەر کردن لە ڕووی دواتر یەینە ستانداردی سەر جیهانی. مەرجەکان، بەڵام پێت وایە ئەوە تاکە هۆکار بێ کە خاوەن سەرمایەدارەکان پێیان ئەغزا یاخود تواناییان نییە یان بە کەمبینینی کارە هونەری و ئەدەبی و کولتوری و وەرزشییەکانە یان بە پێچەوانەوە کەسانی باش و بەتوانا نەهاتوونەتە ساحەکەوە ببنە point ێکی باش تا سەرمایەدار و کەسانی کە هەن و پارەدارن بێن خۆیان دەستگیرۆیان بکەن؟ بەڕێزت شتێکی باشت وروژاند. ئێمە ناکرێ هەر بەڕاستی ڕووی گلەییمان بیکەینە سەرمایەدار و دەوڵەمەندەکان یاخود ئەمانەی. لە ماوەی چەند ساڵی ڕابردووشدا، پێشتریشا، زۆر جار کە ڕووەکەیتە سەرمایەدارێک بۆی کارێکت بۆ بەرهەم بێنێ، بۆ نموونە بۆ درامایەک، خۆ دەزانی ڕەنگە دەیان دەفتەری تێ بچێ، دەیان دەفتەر دۆلار بۆی تۆ کارێکی باش پێشکەش بکەی. بەڵام ئەمیش کە بیر لە قازانجی خۆی ئەکاتەوە، بیر لەوە ئەکاتەوە ئەو درامای ئەو لە چ کەناڵێک پەخش ئەکرێ و ئایا لەم کەناڵە چەندی دەست دەکەوێ و چەند بینەری هەیە ئەم کەناڵە. باشە کەواتە ئەمە یەتە سەر مەرج و تایبەتمەندی و وردەکاریەکانی ناو ئەو ڕێککەوتنی کە لە نێوان سپۆنسەرەکان و کەسانەدا هەیە کە کاری ئەدەبیەکەن یا هونەری وەرزشیەکەن دواتر یینە سەر مەرجەکان. خاتوو فەرزانە هەمان پرسیار ئاڕاستەی تۆکەم پێ دوایە کە ئەو کەسانی کە ئەدیبن یاخود نووسەرن بڵاوکراوەکانیان بڵاوەکەن و ئێمە ئەیان بینین ئەبێ ببنە point ێک یان ببنە کەسانێکی وەها کە کەسی تایبەتمەند بەرهەمەکانیان بخوێنێتەوە ئەوسا زۆر بە ئاسانی سپۆنسەریان دەسەکەوێت یان بە پێچەوانەوە؟ بە پێچەوانەوە شارخان من ئەمەوێ وەکو کاک یونسیش باسی کرد بە وردی ئەگەر ئێمە تەنیا نووسەرێک یان هونەرمەندێک بەناو یا دەستنیشان بکەین بۆی کە بڵین مەسەن بەرهەمەکانی خوێنەری زۆری هەیە و تەنیا لەبەر ئەوەیە کە سرمایهدارێکیان پارەدارێکی ئەم هەرێمە پاڵپشتی بە ئاسانی حەقی خۆشیەتی لەبەرەوەی ئەو کەسێک کە سپۆنسەری بەرهەمێک ئەکات ئەیەوێ ئەگەر ئەو هونەرمەندە یا ئەو نووسەرە لە کەناڵێکی تەلەڤزیۆنی دەرکەوت بە تەواوەتی ئەمە ئەبێتە پاڵپشتیەکی گەورە بۆ ئەو شخصە کە سپۆنسەری بەرهەمەکەی ئەو شخصەی کردووە. یەکێکی تر لە خاڵەکان کە ئەمە تیشخەمە سەری ئەوەیە کە ئاستی ڕۆشنبیری ئەوانەی کە سپۆنسەری بەرهەمە ئەدەبی و هونەریەکانەکەن زۆر ئاستی ڕۆشنبیریان لە خوارەوەیە ئەگەر ئێمە سەیری مێژووی ئوروپا بکەین لە قسەی کە کردت ڕەهایە؟ نا ڕەها نییە وەکو ئەوەی کە وەک ڕەئی شخصی خۆم کە لەسەر ئەوەی نەک بڵێم ڕەنگە ئێستا هەندێک کەسی تر هەبێ لەوانەیە کە بتوانن بە تەواوەتی سپۆنسەریش بکەن و و ئاستی ڕۆشنبیریشان هەبێ بەڵام من بۆیە ئێستا باسی مێژووی ئەوروپا ئەکەم وەکو مێژووی ئەوروپا کە ئەگەر ئێمە سەیرێکی مێژووی ئەوان بکەین ئەوەی هونەرمەند و ئەوەی نووسەری ناودار کە ئێمە ئێستا ئەیان خوێنینەوە ئێستا گوێیان لێ ئەگرین وەکو مۆزارتا یا وەکو ڤان کۆخ یا وەکو ژان ژاک ڕۆسۆ ژان ژاک ڕۆسۆ تا ئەو کاتەی کە مرد ئەریستۆکراتەکان بە بەردەوامی یارمەتی دارایی و پشتیوانی بەرهەمەکانی ئەو نووسەرەیان ئەکرد. بۆ ئەوەی کە من باسی ئەم مێژوەم کرد ئەمەوێ بەو شێوازە یعنی شی بکەمەوە کە کاتێکە ئێمە باس لە مێژووی وڵاتێک یا دەرەوەی هەرێمی خۆمانەکەین بۆ ئەوەیە گەڕێنمەوە کە ئەوان ئاستی ڕۆشنبیریان زۆر لەوە سەرترەکە کاتێکە بە سەعات دائەنیشن ئەریستوکراتەکان و دەوڵەمەنە خانەدانەکان بە سەعات ئەیانەوێ بە خۆشحاڵیەوە یعنی بۆ ئەوان جێگەی شانازیەکە بە سەعات دانیشن لەسەر بەرهەمێکی هونەری یان تابلۆیەکی هونەرمەندێکی بەناوبانگی خۆیان قسە بکەن بابەتەکان ئەناسن نووسینەکان ئەناسن لەبەرەوەی ئەخوێندنەوە لەبەرەوەی ئەو حەزەی کە لە ناوی خۆیانایە بەڵام ناتوانن ئەوان وەکو لایەنی هونەری دەری ببڕن یا ناتوان وەکو نووسین دەری ببڕن و بیخەنە کۆمەڵگەکەی خزمەتی کۆمەڵگەی خۆیانەوە بەڵام لەو ڕێگەیە و کە ئەو کەسانەی کە شارەزان لە بوارەکەیە یا نووسەرێکی شارەزایان هەیە یا هونەرمەندێکی شارەزای یا وەرزشوانێکی ناوداریان هەیە ئەو پارەیە بۆ پاڵپشتیکردن و بۆ بەرەو پێشبردنی ئەو کەسانە تەرخانەکەن کە لە کۆمەڵگەکەیانە ناویان هەیە. زۆر باشە. خاتوو شەمام لە بواری وەرزشیدا هەمان پرسیار ئاڕاستەی تۆ ئەکەم مەرجە ببیتە point ێکی باش یاخود ببیتە نوخبەیەکی باش ئینجا سپۆنسەرت دەست کەوێ یان نەخێر بواری وەرزشی بە شێوەیەکی گشتی فەرامۆش کراوە؟ بڵێین و نەڵێین سپۆنسەر کاتێک سپۆنسەر ئەکرێ کە بزانن کەسەکە کەسێکی بە توانایە بۆ ئەوەی وەکو هاندانێک بەردەوام بن لەگەڵی چونکە ئەگەر کەسێکی بە توانا نەبێ و دەرکەوتوو نەبێ کەواتە سپۆنسەرەکەی ڕەنگە بێ سوود بێت ئەوانەی کە سپۆنسەر ئەکەن بێگومان سپۆنسەرەکەی ئەوان لە پێناو ئەوەیە کە داهاتێکیان هەبێت بۆی هەردوو لا قازانج بکەن هەم وەرزشکارەکە هەم خاوەن سپۆنسەرەکە لێرە من وەکو لە ڕاپۆرتەکەیا بینیم تێبینی دوو شتم کرد هەم لە ڕاپۆرتەکە و هەم لە قسەکانی فەرزانە خاتوون بەداخەوە کە ڕاپۆرتەکەم بینی تۆزێک دڵم پڕ بوو لەبەرەوەی هەستم کرد سپۆنسەر و وەرزش زۆر زۆر دوورترە بە بەراورد لەگەڵ هونەر و وەرزش یان ئەدەبیات و وەرزش زۆر کات ئەبینین ئێمە کۆمەڵێک یاریزان کە سەفەرێکی دەرەوە ئەکەین یان پاڵەوانێتیەکی دەرەوەمان هەیە دەبینین هیچ پارەیەک نییە بۆی ئێمە سەفەری دەرەوە بکەین لە بەرامبەرە پاڵەوانێتیەکی گەورەمان لە دەست ئەچێت کە ئێمە ڕەنگە چەندین مانگ بە سەرما بە گەرما بە هەتاو بە بەفر و بە باران ڕاهێنان بکەین بۆی بەشداری ئەو پاڵەوانێتیە بکەین بەڵام لە دوا چرکەساتە ئەڵێن پارە نییە ناتوانین بەشداری بکەین کە پرسیار ئاڕاستەی ڕاهێنەر ئەکەی یا ئەندامی یانەکەت ئەکەی ئەڵێ بڕوا بکەن وەکو سواڵ ڕۆشتوم لە دەرگای سەرمایەدارم داوە بۆی شتێک پارەم بەنێ بۆ ئەوەی بتاننێرم بۆ ئەو پاڵەوانێتیە یانی وای لێ هاتووە سپۆنسەر لە نێو بواری وەرزشا ناونراوە دیاردەی سواڵکردن کە بەڕاستی بە داخەوە ئەمە خۆی لە خۆیان گەورەترین کێشەیە پێشنیاریشم لەسەر قسەکانی فەرزانە خاتوون باسی ئەوە ئەکەین ئەڵێن کە ڕۆشنبیری نەبێت ئەو کاتە ئاوڕ لە بواری هونەر، ئەدەبیات، وەرزش نادرێتەوە. ناکرێ ئێمە تەنها ڕەخنە لە کەسانی خاوەن سپۆنسەر یا سەرمایەدار بگرین. من وەکو خۆم لە بواری وەرزشا ڕەخنەیەکم هەیە هەتا لە ڕۆشنبیرانیش، ئێستا کە ئەندێشەی پیشانە، کتێبخانەی ئەندێشە، من حەزم ئەکرد کتێبێکی وەرزشی لە نێو ئەندێشەیا ببینم، چونکە بەداخەوە چەندین کتێبخانە ئەگەڕێی زۆر دەگمەنە ئەو کتێبە وەرزشیانەی کە هەیە. ئەی ئەگەر من بمەوێ وەکو وەرزشکارێک ڕۆشنبیری وەرزشی بڵاو بکەمەوە نەبێت چۆن بتوانم؟ ئەبینی سەرچاوەی عەرەبی زۆر دەگمەنە، سەرچاوەی ئینگلیزی زۆر دەگمەنە، سەرچاوەی کوردیش هەیە و نییە تەنها مێژووی جامی جیهانییە باسی ئەکات کە بەداخەوە ئەوە بە بڕوای من خاڵێکی گەورەیە لەسەر ئەدەبیات و ڕۆشنبیری کە هەتا ئەوانیش گرنگی بە بواری وەرزش نادەن کتێب هەزاران کتێبی وەرزشی هەیە وەرناگێڕدرێتە سەر زمانی دایکی خۆمان بۆ ئەوەی هەموومان لە بواری وەرزش تێبگەین، چونکە وەرزش جگە لەوەی کە وەرزشکار وەکو خۆی بەکاریێنێ ئەتوانین بڵێین بنەمای ژیانە، بنەمای لەشساغییە، خۆشحاڵین بەوەی کە ئێستا زۆرێک لە پزیشکان گرنگی بە بواری وەرزش ئەدەن وەکو چارەسەرێکی سروشتی بەکاری ئەهێنن، بۆیە هیوادارم ڕۆشنبیرانیش ئاوڕێک لە بواری وەرزش بدەنەوە و ڕێژەی کتێبی وەرگێڕاو بۆ زمانی دایک لە بواری وەرزشا زۆر بێ لە کتێبخانەکانا. تێبینیەکت هەیە فەرزانە خان؟ بەڵێ وابزانم خۆت سەردانی ئەندێشەت نەکردووە لەبەرئەوەی ئێمە ئێستا چەندین بەشمان هەیە وەکو ئەندێشە یەکێک لە بەشەکانمان بەشی وەرزشە کە تازە دەستی کردووە بە ئیشکردن و یەکەم کتێبیشی کتێبی گواردیۆلایە کە ئەوە تەرجەمە کراوەتەوە و ئەحمەد سەنگاوی سەرپەرشتی بەشی وەرزشیەکەمان ئەکا کە ئێستا کۆمەڵی کتێبی زۆر باشی وەرزشی ئامادەی چاپە بەڵام بەداخەوە ئێمە وەکو ئەندێشە ئەبێ بە پێ پلان و بە پێ بەرنامەی خۆمان ئەو کتێبانە کە تەرجەمە کراونەتەوە بۆ سەر زمانی کوردی بە پێ پلان و بەرنامە بیخەینە بەردەم خوێنەرانی وەرزش و ئێمە وەکو خۆمان تا ئەو جێگای بتوانین هەڵین و ئەگەر کتێبیشی هەیە بیهێنە ئەیخەینە سەر سەرمان لەبەرئەوەی ئێمە ئێستا ئەو بەشەمان تازە کردێتەوە پێویستیشمان بە کتێبە. جیاواز لەو کتێبە چەند ژمارەی تر لە کتێب هەیە کە تایبەت بێ بە خزمەتکردن بە بواری وەرزش؟ لە ئێستایا ناتوانم بەزەوە بێ زۆرن کتێبەکان بەڵام ئێستا وەکو خۆمان ناڵێم ئیعلانمان کردووە بە چەندین شێواز ڕیکلامان بۆ کردووە کە ئەوەی کە لە هەر بوارێکی وەرزشیە هەر کتێبێکی هەیە ئەتوانێت تەرجەمە بکاتەوە لە زمانی ئینگلیزیەوە بێ ئەڵمانی بێ فەڕەنسی بێ عەربی بێ هەر زمانێک بێ ئێمە وەکو ئەندێشە ئامادەی چاپکردین لەبەرەوەی بەشێکمان کردوتەوە پێویستمان بە کتێبە. تێبینیەکەت هەیە؟ دەست خۆشیت لێ ئەکەم هیوادارم نمونەتان زۆر بێ و ڕەخنەکەشم بە گیانێکی وەرزشیەوە وەربگرن لەبەرئەوەی بەڕاستی خۆم زۆر کات سەردانی ئەندێشەم کردووە ئەوە نەبێت دوور لە ئەندێشە بم سەردانی ئەندێشەم کردووە بەڵام زۆرێک لە کتێبەکان ڕەنگە هەم بوو بێ بەڵام زۆر دەگمەن بووە دوای ئەوە کتێبەکان چۆن ئەڵێی. زیاتر مێژووی وەرزشیە ئەبینی تەنها کتێبێک بۆ نمونە مێژووی جامی جیهانی سێ چوار کەس تەنها وەری گێڕاوتە سەرەوە ساڵی 930 لە ئۆرەگوای دەستی پێکرد و نازانم فڵان وڵات جامەکی بردوانە ئەمەمان زانی ئێمە پێویستیمان بەوەیە وەرزش چ سوودێکی هەیە وەرزش و سوودەکانی وەرزش و لەشساغی وەرزش و خۆراک وەرزش و ژیان ئیتر وەرزش چونکە لق و پۆپی زۆر زۆرە بەڵام بەداخەوە کتێبە وەرزشەکان زیاتر مێژووی وەرزشیە یان بابەتەکە چۆنەڵی لەسەر یانەیەکی دەرەوەیە هاوکاتیش گرنگی نادرێ بە وەرزشی ناوخۆ ئەوەش کێشەیەکی گەورەیە لە دڵی ئێمەیە. وەڵا ئیترەوە ئەگەر کتێبتان هەبوو وەکو لێرەشەوە باسم کرد ئەتوانن ئەگەر وەرزشە ناوخۆیەکان بێ یا هەر وەرزشێکی تر کە ئێوە خۆتان ئەزانن خوێنەری باشی هەیە ئەو کاتە ئەتوان پێشنیاری کەن ئەگەر تەرجەمەشتان نەتوانی بکەن بە دڵنیاییەوە ئێمە چکە ئەو بەشە ناڵێم تازە کەوتۆتە ئیش و یەکەم کتێبیشی ئەو کتێبە بوو کە باسم کرد سەرپەرشتمان بۆی داناوە بە دڵنیاییەوە هەر کتێبێ بێتە لامان ڕەفز ناکرێت بەڵام دەکەوێتە پرۆسەی خوێندنەوە و تا ئەو کاتێک کە ئەکەوێتە بواری جێبەجێکردن و چاپکردنەوە. بە هیوای بەرهەمی باش و ئێوەش سوودبینی باش ئەگەڕێم وەلاتان ناوبڕێک وەرەگرین و بەردەوام ئەبین. دووبارە سڵاوتان لەبێ گەڕێمەوە لای میوانەکانم کاک یونس با بەس لە مەرجەکانی سپۆنسەرکردن بکەین لە نێوان هەردوو لا و مەرجانە چین کە بێ بخرێنە ڕوو و ڕێوکاری یاسایی هەیە یان نیەتی یەکێک لە سەرەکیترین مەرجی سپۆنسەرکردن کە لە هەموو جیهانە و بۆتە شێوەیەکی ستانداردیش بەڕاستی بوونی گرێبەستە لە نێوان هەردوو لایە بەڵام خاڵەکانی ناو گرێبەستەکە بەپێی هەلومەرج و بەپێی کارێک بۆ کارێکی تر ئەتوانین بڵێن بەپێی ژینگە و شوێنی جوگرافی وڵاتێکیش ئەگۆڕدرێ بۆ نمونە سپۆنسەرکردن لە کوردستان زۆر جیایە لەوەی لە وڵاتێکی تر بیکەی ئەجا ئەم سپۆنسەرکردنەش وەکو باسمان کرد ئەشێ لە کارێک بۆ کارێکی تر جیاواز بێ. ئەم خاڵانەی ئەو ڕێکەوتنە چۆن چۆنیە لە نێوان هەردوو لادایە یاخود نەخێرەکرێ یاسایەکی تایبەتیمان هەبێ بەم جۆرە کارە بۆ هەڵسوڕاندنی کارەکان و هاوکاتیش پێشێل نەکردنی مافی هیچ یەکێکیان لەلایەن ئەوی تریانەوە. ئەم خاڵانەی کە دیاری کراوە گرنگترینیان هەردوولایان با بڵێن هەریەکە و گرێبەستێکی ئامادەکراوی خۆی هەیە لەم گرێبەستە کۆمەڵی خاڵ خراوەتە ڕوو بۆ نمونە من لایەنی سپۆنسەرکارم ئەڵێم بۆ ئەم بەرهەمە هونەریە بۆ نمونە درامایەکە لە شاشەیەکە کە بەرهەمە هێندرێ دواتر پەخشەکرێ و لێ ئەدرێ چەند جار ڕیکلامەکەی منی تیا یاخود چەند جار لۆگۆی کۆمپانیاکەم دەرەکەوێ چەند جار نمایش ئەکرێ لە کاتی خۆیە بۆ نمونە خۆت کاتەکە دا ئەنەی یان ئەمەی کە سپۆنسەر مەسەلەن شەوانە کاتی ئاڵتونی دیاری کراوە بە گوێرەی ئەو کاتێک کە دیاری کراوە تۆ ئەکرێ خاڵەکانت لەسەر ئەمە دابڕێژی بۆ لایەنی بەرامبەریش کۆمەڵێک خاڵی خۆی هەیە کە تایبەتە بۆ نمونە بەم لایەنەی کە هەڵەسێ بە ئەنجامدانی کارەکە هەموو ئەمانە لەم خاڵانە خۆیان کۆئەکەنەوە کە نە ئەمیان بەپێی ئەو مەرجانەی کە دانراوە هەم لەسەر لایەنی دارایی هەم لەسەر بۆ نمونە دووبارەکردنەوەی ئەم کارەی تۆ ئەیکەی ڕەنگە لە لایەنی هونەری جیاواز بێ ئەم مەرجەی باسمان کرد بۆ وەرزش یاخود بۆ چاپکردنی کتێبێک تۆ سپۆنسەری کۆنسێرتێک ئەکەی یەک جارام کۆنسێرتە کۆتایی دێ بەڵام کە بۆ درامایەک ئەکەی ئەشێ ئەم درامایە تۆ یەک جار بیە کەناڵێک بۆی پەخشی بکە جاری دووەم مەسەلەن کۆمەڵێک مەرجی تری هەیە گەر تۆ بتەوێت جاری دووەم. واتە مەبەستت ئەوەیە لە ساڵێکا ئەو درامایەت دەست پێکا و کۆتاییە بۆ دوو ساڵ دوای ئەوە یا ساڵێ دوای ئەوە کە دووبارە نمایش ئەکرێتەوە بە سپۆنسەرەکە دەست پێ بکاتەوە؟ ئەمە لەم خاڵانە ئاماژەی پێ ئەکرێ بۆ نموونە تۆ ئەم بەرهەمەی کە ئەیکەی خۆت هیچ پەیوەندیەکت پێوە نامێنێ ئەکرێ لە خاڵەکانە ئاماژە بەوەش بکەی بۆ نمونە تۆ پێت وایە ئەو بەرهەمەی کە تۆ پێی هەڵەسی من وەکو کۆمپانیایەک لێت ئەکڕمەوە یاخود کە سپۆنسەری ئەەکەم تۆ ئیتر پەیوەندیت بەمەوە نامێنێ من چی لێ ئەەکەم چی لێ ناکەم یاخود ئەیدەمە هەر کەناڵێک لە هەر شوێنێک لە هەر لایەنێکەوە بڵاوی ئەەکەمەوە ئەمانە هەمووی بەپێی ئەم گرێبەستەی کە لە نێوانیاندا ئەم یاسایە یاخود ئەم پێشێڵکردنە لەم خاڵانە بە دڵنیاییەوە ئەگەر هەردوولا چاوپۆشی لە یەکتر نەکەن بەوەی هیچ ڕێککەوتنێکی پێشوەختە لە نێوانیاندا نەبێ ئەنجا بە یەکتر ناسینە لە هەر حاڵەتێکی ترا. ئەشێ سکاڵا لەسەر یەکتر تۆمار بکەن و بینیویشمانە زۆر جار بۆ نمونە بەرهەمێک کە دراوەتە کەناڵێک یاخود لە شوێنێک ئەمەنە ڕۆژە لە فڵانە شوێن بڵاو بێتەوە بە لۆگۆوە بەڵام پێش بڵاوبوونەوەی لەوێ ئەم بەرهەمە چۆتە شوێنی تر و گرفتی زۆری لەسەر بووە و دواتر گەیشتۆتەوەی کە ڕابگیرێ باشە کە ڕاگرتنی ئەوەندەی بەرهەمێک لە ڕەنگە قسەکانت کارێکی قورس بێ. تێگەیشتم ئەوەیە کە ئەو کەسەی خاوەن بەرهەمە هونەریەکەیە هیچ پەیوەندیەکی بە کارەکەی خۆیەوە نامێنێت تەنها ئەوەیە خاوەنی ئەو کلیپەیە یان ئەو گۆرانیەیە یان دراماکەیە واتە هیچ موڵکایەتێکی نامێنێ بۆی کە قەرار بات لە کوێ لە چ کەناڵێک لە چ وڵاتێک لە چ جێگەیەک ئەم کارە هونەریە هەم بەڕێوە ئەچێ ئەم سازەکرێ. ئێمە ئەم نمونە ئەهێنینەوە لەسەر هەرێمی کوردستان ئەهێنینەوە لەسەر ئەم چوارچێوەی کە خۆمان تیایا ئەژین لێرە کەمترین سپۆنسەر کراوە بۆ ئەوی ئەم بەرهەمە هونەریەی کە تۆ ئەیکەی ئیتر هونەرمەندەکە پەیوەندی نەمێنێ بەداخەوە. باشە ئەو خاوەن قەرارە لە بەخشینی یاخود پێدانی زانیاری زیاتر لەسەرەوەی کە منەمەوێ لە فڵانە کەناڵ یان ئەم کۆنسێرتە لەم جێگەیە ساز بکرێ ئەوە لە فڵانە جێگە بکرێت واتا ڕەئی ئەو وەرەگیرێ یانە بێ سپۆنسەرەکە ناکرێت تاک لایەنە بڕیار لەسەر ئەمە بدرێ. بۆ نمونە ئەمەی کە هونەرمەندیشە بە کارە هونەریەکە هەڵەستێ ڕەنگە حەز بکا ئەو شوێنەی ئەو بەلایەوە مەبەستە ئەو شوێنەی ئەو بەلایەوە زۆرترین بینەرە یاخود زۆرترین ئامانجی لێی هەیە کە پەیامەکەی بگا داوای ئەوێ بکا ئەمە ئەبێ بە ڕێککەوتن بێ لە نێوان هەردوو لایەن چونکە گەر ئەم ڕێککەوتنە نەبێ مەرجەکانی گرێبەستەکە جێبەجێ ناکرێت. باشە لە دوای ئەوەی کە گرفت دروست ئەبێت لە نێوان هەردوو لادا ئەم ئەم گرفت و کێشەیە چێتە یاسا هیچ جۆرە یاسایەکمان هەیە بە ژمارە لە یاسای عێراقیدا کە پاڵپشتی بکات بۆ کاری سپۆنسەری یاخود باز لەم کارە کرابێ؟ یان بە جۆرێکی تر و بە فەقەرەیەکی تر لە یاسادا باس وەکو یاسا بەداق بەڕاستی تا ئێستا نەخوێندومەتەوە نەبینیمە نەگوێم لێ بووە بۆ نمونە هەر نمونەیەک بێنینەوە لەسەر ئەمە کە ئەمە ڕەنگە تۆزێک لایەنگری لایەنی سپۆنسەر و هونەرمەندەکەشی تیاابێ چەندین ساڵە لێرە باس لەوە ئەکرێ کە هونەرمەندەکانی ئێمە زۆر زۆر تووشی ئەو گرفتە بوونەتەوە زۆر بەداخەوە چەندین ساڵە هاوارەکرێ لە کەناڵەکان راپۆرت و بەدواداچوون و چاپێکەوتنی هونەرمەندانی لەسەرەکرێ کە دیاریدەی کۆپیکردن بمبڕ بکرێ تۆ هونەرمەندێکی ئەلبومێک لەگەڵ لایەنێکە سپۆنسەرەکەی بۆی ئەلبومێکت بەرهەم بێ ئەلبومەکە تەواو ئەبێ بۆ نمونە بە تیراژی دههزار دانە ئەم 10هزار دانای هەردوولا لەسەری ڕێککەوتون کە چاپی یەکەم لە سەتا چەند بۆ ئەم بێ لە سەتا چەند بۆ ئەم بێ و لە چاپکردنەوەی جارێکی تر ئەمە هەمووی لە خاڵەکان هاتووە بەڵام تۆ لەم دههزارە ئەگەر ئەلبومەکە 15هزار بفرۆشرێ چوار هەزاری بە ئۆرجیناڵ ئەفرۆشرێ ئەوەی تر هەر هەمووی بە کۆپیکردن ئەفرۆشرێ کەواتە لەم حاڵەتەدا هیچ یاسایەکیش نییە ڕێگری لە بازاڕ بکە یاخود کۆنتڕۆڵی بازاڕی کردبێت تا ئێستا کە چەندین جاریش باس کراوە لێرەدا نە هونەرمەندەکە تاوانبارە نە ئەو لایەنەی کە سپۆنسەریشەکە پێویستی بە لایەنی سێیەم هەیە کە حکومەتە کە بێ یاسای بۆ هەبێ کە بێ کۆنتڕۆڵی بازاڕی پێ بکە بەڵام نەکراوە هونەرمەندێک دە ئەلبومی گۆرانی هەیە لە جیاتی ئەوەی تۆ بچی هەر دەی بکڕی بۆ نمونە بە 5هزار لە هەموو بەداخەوە یعنی ئەمە نەبێتە تانە و ناوزڕاندنی ئەم دوکان و یاخود ئەم ناواندانەی کە کاری بڵاوکردنەوەی ئەم شتانە ئەکەن هەردە ئەلبومەکەت لە یەک سیدی بۆ کۆپی کۆکاتەوە بۆ دەکاتێ MP3 ئەداتێ ئێ ئەمە زەرەر زۆر زۆر لە هونەرمەندەکە ئەیە ڕەنگە بە دوو هەزاریش ئەو کاتە ئەتداتێ تۆ دە ئەلبوم لە سیدیەکی MP3 کۆکراوە بکڕی بە 2000 بە دڵنیاییەوە هەم زەرەر بە سپۆنسەرەکە ئەگەیەندرێ و هەم بە هونەرمەندەکەش ئینجا ئەمە بۆ هەموو لایەنەکانی تر ڕەنگە بۆ فیلمێکی سینەمایی شەمان شت بێ ڕەنگە بۆ نمونە لە کاری تریش ئێمە هەر هەمووی لە بواری مۆسیقا و گۆرانی کۆ نەکەینەوە ڕەنگە لە بەرهەمێکی شانۆیشە کە گرێبەست ئەکرێ بۆ نمونە هەندێک جار سوودمەند نەبوونی لایەنی سپۆنسەرکار ڕەنگە پەیوەندی بە خوێندنەوەیەکی باشی کۆمپانیاکەوە هەبێ بۆ نمونە نەهاتووە پێشوەختە خوێندنەوەی بۆ بکە یاخود پێشبینی کۆمەڵێکدا پێشهات بکە کە لە بەرهەمەکە سپۆنسەری ئەەکە تۆ شانۆگەریەک. کەواتە هەموو کاری سپۆنسەرکردنیش بناغەکەی بریتییە لە وەرگرتنی زانیاری و بە ئاگایی لە هەموو کارە هونەرییەکان و لەو جێگەش کە بڵاویەکاتەوە ئەگەڕێمەوە لات خاتوو فەرزانە پێت وایە کە هەردوولا ئەو کە ئەو کەسەی کە سپۆنسەرەکە و کەسەش کە کارە هونەری و ئەدەبیەکان بە تایبەت لای بەڕێزتان بەرهەمەهێنێ سوودمەند و براوەن؟ سوودمەند بوون ئێستا ئێمە باس لە کاک یونس زۆر بە وردی هەموو خاڵەکانی خستە ڕوو کە کاتێک ئەمە باس لە سپۆنسەرەکەین ئەو کەسێک کە پارەکایە و ئەو کەسەش کە وەری ئەگرێ وەرگر کە بەڵێ بە دڵنیاییەوە ئەمە ئەم دوولایەنە هەردووکیان سوودمەند ئەبن یەکەمیان وەکو ناو ناوبانگ کە ڕیکلامێکی بۆ ئەکرێ لەلایەن ئەو شخصەوە کە وەری ئەگرێت سپۆنسەرەکە بۆ چاپکردنی کتێبێک بێ یا بۆ ئەلبومێکی هونەری بێ یاخود بۆ بابەتێکی وەرزشی بێت هیچ فەرقی نییە کە کاتێک ئێمە باس لەواکەین سوودمەندبوونەکە دوولایەنەیە لەو حاڵەتەیە یەکەمیان ئەو کەسەی کە سپۆنسەرەکە وەرەگرێت بۆ چاپکردنی کتێبەکەی بێ ئێستا یاخود بۆ چاپکردنی ئەلبومێکی هونەری بێ قازانج ئەکا لە فرۆشتنی ئەو بەرهەمانەی کە لە لای خۆی بەرهەمیەهێنێ بە وەرگرتنی ئەو پارەیە لە ڕێگەی سپۆنسەرەکەوە. ئەو کەسەش کە سپۆنسەر سپۆنسەری ئەو بەرهەماکات لە ڕێگەی بڵاوکردنەوەی لۆگۆ یان ناوی ئەو شەخسە لەسەر بەرهەمەکەی ئەبێتە ڕیکلامێک و پاڵپشتیەکی گەورە بۆ ئەو شەخسە وەکو لایەنە مەعنەویەکەی چونکە ئەو سەرمایەدارە پارەی هەیە پێویستی بەوە نییە کە لە ڕێگەی پارەوە پەرە بە کارەکانی بات. ئەو لایەنی دووەم کە وەرگرە قازانجەکە لەوەیە بۆ ئەو قازانجی زیاترە بێ کە بە بەدەستهێنانی ئەو سوودەی کە لە فرۆشی بەرهەمەکانە بەدەستیهێنێ بۆ پاڵپشتیکردن و خزمەتی پڕۆژەی داهاتووتری خۆی ئەیخاتە گەڕ. زۆر باشە خاتوو شەمام یەمە لای بەڕێزتان بەڵام بزانم میوانەکان تا چەند شارەزاییان هەیە لە سپۆنسەرکردندا و کێ پرسیاری تایبەتی هەیە؟ بەخێر بیت. سپاس بەڕێزی ئێوارەی هەمووتان باش سپاس. من دەمەوێت پێناسەیەکی کورتی سپۆنسەر کەم سپۆنسەر بریتە لەو پاڵپشتیەی هەموو بوارەکانی نێو کۆمەڵگا چ ڕۆشنبیری بێ چ وەرزشی بێ چ هونەری بێ بەس ئایا هەموو کەسێک شیاوە کەەوە بێتە سپۆنسەر کە دەبێتە سپۆنسەرش لۆ ینی لە نیوەی ڕێگا کارەکەی جێ دێلێ سپاس بۆ ڕوونە پرسیارەکەی بۆیەوە مەبەستت ئەوەیە ئەم کەسێک کە بە کارەکە هەڵەسێ کارەکە تەواو ناکە بەجی هێڵێ و پێی تەواو ناکە بەڵیان کە کارەکەی تەوا دەکات ماوەیەکە وازی لێ دێنێ هەتا بۆ ناو بانگی خۆی دەردەکات ڕوونە کی تر پرسیاری هەیە ئەوەنەی من لە لەو برایە تێگەیشتبم مەبەستی لەوێ بۆ نمونە کە هونەرمەندێک سپۆنسەر سپۆنسەر ئەکرێ بۆ تەواوکردنی کارێکی هونەری. یەکێک لە خاڵە لاوازەکانی ئێمە بەڕاستی ئەو سپۆنسەرانەی کە ئەکرێن هیچی بە پێی ستانداردی گرێبەست ناچێ بەڕێوە. واتە لایەنی بەرهەم کە سپۆنسەرەکە ئەکا لەگەڵ ئەوەی هەڵەسێ بە بەم کارێک کە ئەنجامی دەدا ئەگەر بێت و گرێبەستێک لە نێوانیان هەبێ وەکو لە پرسیارەکەی پێشتریشا ئاماژەمان پێکرد ئەکرێ ڕووبەڕووی یاسایی بکرێتەوە بەڵام ئێمە زۆربەی بەهۆی ناسیاری و یەکتر بەڵام ئەوەندەی من تێگەیشتم کاک یونس مەبەستی ئەوە بوو کە سەرمایەدارێ یان خاوەن پارەدارێک کە چەند کارێکی هونەری یان ئەدەبی وەرزشی بەڕێوە با وەکو سپۆنسەرکردن هەتا خۆی ئەبێ بە لۆگۆیەک ئەبێ بە point ێ لە ساحەکەی و دواتر وازەهێنێت تەواوە دواتر وازدەهێنێ بە پەیوەندی بە چیەوە هەیە؟ پەیوەندی بە ڕادەی تێنەگەیشتنی ئەو لایەنەوە هەیە کە سپۆنسەرەکەی کردووە بەڵێ ئێمە ناکرێت بیر لەوە بکەینەوە کە ئەمڕۆ سپۆنسەری کارێکمان کرد کە لۆگۆکەمان لەلایەن خەڵکەوە ناسرا کە تاڕادێک شوێنی خۆی گرت و گەیشتە ئەو شوێنەی کە پێی ئەڵێن target ئامانجەکە ئیتر لەوێوە پێمان وابێ هەموو خەڵک ئێمە ئەناسێ ئیتر لێرەوە کۆتایی بەو کاروانە هاتووە کە ئێمامانەوە کاری لەسەر بکەن لە ڕاستی ئەمە هەڵەیەکی زۆر گەورەیە ئەمە جۆرێکە لە غروری لە کارکردن ئینجا کۆمپانیایە لایەنە سەرمایەدارە بازرگانە چونکە تۆ گەر بتەوێت کارێکی درێژخایەن بکەیت لە هەر بوارێکە ئەبێ پێویستت بە ناوبانگی بەردەوام هەبێ من تۆزێک پێش ئێستا نمونەی کۆکاکۆلا و بپسی کۆلام بۆ هێناوە کە هەموو دنیا ئەزانێ ئەمانە چین و لەوەتەی هەن بریتی بوونە لە خواردنەوە گازیەکان بەڵام بەردەوامن زۆر جار تەنانەت لە یاریەکانە ئەم یاریە بۆ نمونە نێودەوڵەتیانەی ئەکرێ ئەو پاڵەوانیەتیەی لەسەر ئاستی ئەوروپا و جیهانیش ئەکرێ هەستەکەی بە یەک. هێنانی لۆگۆ بۆ سەر شاشەکە لە کەناڵەکانەوە پێت ئەڵێ کە من هەم و بەردەوامیشم بەڵام بەداخەوە ڕادەی تێنەگەیشتنی سەرمایەدار و پارەدار و کۆمپانیاکانی ئێمە بۆ سپۆنسەرکردن و بۆ ناوبانگ ئەم خاڵە لاوازە وای کردووە تووشی غروری بین و فعلەن چۆن ئەڵێی دوور بکەوینەوە لەمە زوو پاشەکشە کە ئەمە هەڵەیەکی زۆر خراپە زۆر بەڕاستی. باشە گەڕێمەوە لات. فەرموو. شاراخان وتی پەیامەکەی یانی ئاوا گەیشتە من. ئێستا من ئەڵێم دەکرێت هەموو کەسێک بێتە سپۆنسەر مەرجە هەموو کەسێک بێتە سپۆنسەر کەوا ئەگەر بارەکەی تێدا نەبێت مەرجە هەموو کەسێک بێتە سپۆنسەر. هەموو کەس ناتوانێت ببێتە سپۆنسەر ئاخر من پرسیارەکەم کۆمپانیا ئەوە بوو. سەرمایەدار پارەدار ئەتوانێت سپۆنسەر بکا تۆیەک ئەگەر من ئێستا بێم داواکاری کارێک لە تۆ بکەم تۆ کە هیچ سەرمایەکت نەبێ ئاستێکی دارایی دیارت نەبێ چۆن ئەتوانی سپۆنسەری ئەلبومێکی هونەری من بکەی کە باشە ئەلبومێک نا کلیپێک. کلیپێک. ئەتوانێ؟ ناتوانی تۆ. ئەگەر پارەی ئەو ئەوەی هەبێت بۆ ناتوانێ؟ ئەخر ئەگەر پارەی نەبێ ئێمە قسەکەمان لەسەر ئەگەر لە ڕووی داریاییەوە ئاستەکەی لاواز بێ بەڵام ئەگەر پارەی هەبێ بەڵێ ئەتوانی بەپێی گرێبەستێک کە ئەتوانین لەسەری ڕێککەوین بەو مەرجانەی کە لەنێوانمانا هەیە زۆر کەواتە زۆر هیچ ئاساییە. مەرجێک نییە بۆی کە نەتوانی و مەرجەکە تەنها ئەوەیە توانای مادیت باش بێ توانی سپۆنسەر بکەیت. لایەنی داری دارایی خاڵی سەرەکی سپۆنسەرکردنە لە هەموو کارێکا. خاتوو شەمە یەکێک لە بابەتە گرنگەکان ڕووبەری سپۆنسەرەکانە تا چەند هاوتەریبە لەگەڵ چالاکییە وەرزشییەکانە؟ ئەتوانین بڵێین سپۆنسەر و وەرزش لێرە زۆر دوورن لە یەک. بەڵام کامیان ئەگەر خێراتر ڕۆیشتوون و کامیان دواکەوتوون؟ بە بڕوای من هەردوولا دواکەوتووە. یانی ناکرێ من تەنها تاوانی سپۆنسەر بگرم بەڵکو بوارە وەرزشەکەش دواکەوتووە. ئەگەر ئێمە بەراورد کەین بە وەرزش لە وڵاتانە ئەبینیت یاریزانێک یان یانەیەک کۆمپانیایەک لەو ساڵەیە گرێبەستێکی لەگەڵ ئەکا کە سپۆنسەر ئەکا تەبعەن بە پێی ڕێککەوتن ڕێککەوتن لەسەر مەرجەکان لەلایەن هەردوو لاوە ئەبینی ئەو کۆمپانیایە تا کۆتای هاتنی خولەکە ئامادەیە سپۆنسەر لەگەڵ ئەو یانەیە بکە لەگەڵ ئەو یاریزانە بکە بۆ نمونە ئەبینی یاریزانێک کە بەشداری پاڵوانێتی ئەک بە درێژای ئەو ساڵە ئەو کۆمپانیایە سەرجەم کەلوپەل و پێداویستی وەرزشەکانی بۆ دابین ئەک بۆ یاریزانە تەنها لە پێناو ئەوەی ئەو جلوبەرگەی کە لەبەری ئەکات لۆگۆی کۆمپانیاکەی ئەوی پێوە بێت. بەڵام بەداخەوە لێرەیا لە کوردستانا لەبەر ئەوەی وەرزش پیشە نییە لەوێ لە وڵاتانی دەرەوە وەرزش پیشەیە بۆیە یاریزان ئاسایە بەلایەوە ئەگەر بڕێکی خەیاڵی با بە جلوبەرگێک هاوکاتیش ئەو کۆمپانیایە کە ئەبێتە سپۆنسەری یاریزانێکی بەتوانا خۆی جلوبەرگەکەی بۆ دابین ئەکا بەڵام لەگەڵ ئەوەیە کەسانی تر کە هاندەری ئەو یاریزانن یان ئەو یاریزانیان خۆشەوێ ئامادەن بڕێکی زۆر پارە بدەن بە جلوبەرگی یاریزانێک، بەڵام لای ئێمە نەک کەسێکی ئاسایی کە لە بوارەکەیان نییە، بەڵکو وەرزشکاریش ئامادە نییە بڕێکی زۆر پارە با بە جلوبەرگێکی وەرزشی، لەبەر ئەوەی وەرزش لێرە پیشە نییە، وەرزشکار مووچەیەکی هێندە کەم وەرئەگرێ کە تەنها وەکو حەزێکە و وەکو شتێکی ڕەمزی ئەو مووچەی پێ ئەدرێت. ئەنجا بوونی بابەتی لاسایی کراوە یاخود تەقلید لە کۆمپانیاکانە ئەمە کێشەیەکی زۆر گەورەی دروست کردو ئەبینی زۆرێک لە یاریزانەکان بۆ نمونە ئەگەر بەراورد کەیت یاریزانێک ئەڵێ من تیشێرتێکی نایکم کڕیەوە بە 50 دلار هەموو چواردەورەکەی بە شێوەیەک سەیری ئەەکەن لەگەر ڕێزمەوە ئەزانن ڕاز ناکە ئەڵێ یعنی چی ئەو تیشێرتە بە 50 دلار من دوێنێ هەمان شتم کڕی لە کۆنەکە یان لە دوکانە وەرزشیەکانی شەقامی ئۆرزی بە 5000 کڕیومە یعنی تۆ سەیری ئەو بەراوردە 50 دلار لە کوێ و 5000 لە کوێ تەماشای ئەوە ناکە کوالێتی ئەو جل و بەرگە وەرزشیە لە چ ئاستێکایە کە ئێمە خۆمان وەرزشکارین بیرکردنەوەمان بەو شێوەیە ئەمیش هۆکارەکە چییە؟ گرنگی نەدان بە وەرزش، بە پیشە نەکردنی وەرزش لەم وڵاتەیە و سپۆنسەرەکانیش کە ئامادە نین سپۆنسەر بۆ بواری وەرزش کەن لەبەر ئەوی وەرزش لەم هەرێمەی ئێمە هیچ جۆرە داهاتێکی نییە کە داهات نەبوو ئەو کات سپۆنسەر بۆ قازانجی هەردوو لایە ئەی کە داهات نەبوو سپۆنسەر چۆن ڕوو لە بواری وەرزش ئەکات بێگومان ئەگەر من خۆم کە وەرزشکارم بوارێکی سپۆنسەر بڵین بتوانم لە توانامە بە سپۆنسەر بکەم ڕەنگە ئامادە نەبم بواری وەرزش بگرم. لە بواری هونەر، لە بواری ئەدەبیات بە فرۆشتنی کتێبێک، ئەلبوومێک یان کۆنسێرتێک داهاتێک دەست ئەکەوێت، بەڵام لە وەرزشا ئەو داهاتە نییە. ئێمە خۆمان کە وەرزشکارین ساڵێک ڕاهێنان ئەکەین، پێکەنینم یە ئەگەر بڵێم دیارەکەمان ڕەنگە هەمووی پێنج هەزاری خۆمان بکەوێت. بۆ خۆشمان هیچ داهاتێک نییە، چی جای ئەوەی بۆ سپۆنسەرەکە داهاتی هەبێت. لەبەر ئەوە. ئەمە کێشەیەکی گەورەیە لەوەی کە سپۆنسەرەکان بە گشتی وەرزشیان وەلا ناوە. زۆر باشە خاتوو فەرزانە پێت وایە تەواوی قسەکانی خاتوو شەمام پەیوەندی بە بیرکردنەوە هەبوو جیاواز لە بیرکردنەوەی ئەو کەسانەی کە سپۆنسەرن باس لە شتێکی کە بکەین کە بە کللتور نەبوونی ئەم ئەمەیە بە کللتور نەبوونی سپۆنسەرکردنە ئەزانی چۆن خاتوو شارە وەک لەسەر قسەکانی هاوڕێیش ئێمە ناتوانین بە بەردەوامی چاوەڕوانی سپۆنسەر کەین. تۆ تا نەتوانی لە بوارەکەی خۆتا بوارەکەی خۆت نەکەی بە پیشە بە تایبەت ئێمە وەکو ئەندێشەکە من وەکو ئەندێشە لێرەم تا نەتوانی بوارەکەی خۆت بکەی بە پیشە ئەو کاتە بە هیچ شێوەیەک ناتوانی هی لە هیچ شوێنێکەوە چکە تۆ لە کۆمەڵگەیەکە ئەژی لە شوێنێکە ئەژی بەناو کوردستانەوە بە هیچ شێوەیەکیانی لە کوردستانە بەداخەوە هیچ وەکو پێشووتریش لە پرسیارەکانی پێشووتر وە لە وەڵامەکانی پێشووتریش ئاماژەمان پێدا بە هیچ شێوەیەک ئەو ئسپۆنسەرانە کە ئەکرێ سپۆنسەری بۆنمونە لە بواری وەرزشی بواری ئەدەبی و هەروەها بواری هونەریەکان زۆر زۆر لاوازە و بە هیچ شێوەیەک ئێمە نەمانبینیوە بە تەواوەتی سەرمایەدارەکان و پارەدارەکانی ئەم هەرێمە پاڵپشتیەکی بەردەوام بکەن کەواتە ئێمە بۆ بۆ ئەوەی کە بتوانین بەردەوام بین لە کار و پیشەی خۆمانە ئەبێ هەوڵ بین بە بیرکردنەوە ئەو کارەی کە خۆمان ئەیکەن بیکەین وەکو پیشەی لێ بێت. بۆ نمونە کتێب تا نەبێ بە پیشە هیچ کاتێ ناتوانانی تۆ لەسەری کار ئەو کارەی کە تۆ ئەیکەی وەکو خۆژینی لێ نایە یعنی خۆتی پێ بژێنیت و بتانی کاری باشتر و بەرهەمی باشتری پێ بکەیت. بە تایبەت لەم قەیرانێشە کە ئێستا بەرۆکی هەرێمی گرتوتەوە ئەندێشە خۆی توانیوەتی بە کۆمەڵێک ئۆفەر کە توانیوەتی بڕواتە ناو کۆمەڵگەوە بتوانێ کارەکانی خۆی بە تەواوەتی و بە هیچ شێوەیەکیش ڕاستە کاریگەری هەبووە لەسەر کارەکانمان بەڵام بە هیچ شێوەیەک نەیوەستاندوین. زۆرێک لە شوێنەکان ڕەنگە وەستا بێت لە کاری لە چالاکیەکانی لە کارە هونەریەکان لە کارە لە کاری چاپکردن و لەو بوارانەیە کە خۆیان وەکو پیشەی لێ هاتووە وەکو بازرگانی یا کاری بزنسی پێوەکەن وەستاندبێتیان ئەم قەیرانە بەڵام کاری ڕاستە بە کەمی کردوتە سەر ئەندێشە بەڵام ئێمە توانیوان بە بیرکردنەوەی خۆمان بۆی کە پیشەکەمان ببێ بە خۆژین ئێمە ئەبێ بیری لێ بکەینەوە بە تایبەت لە بواری وەرزش وە لە بواری هونەریشە ئێمە ئەگەر سەیری وڵاتانی ئەوروپا بکەین سەیری یانە وەرزشیەکان بکە ئەوانە نەتەنیا ئەوەی کە بەرهەمهێنەری باشیان هەیە وەکو یاریزانی باش وەکو چونکە لای ئەوان بووە بە بووە بە پیشە نەک ڕاستە ئەوان کولتوری ئەوەیان هەیە کە بە بەردەوامی پاڵپشتی و سپۆنسەر لە شوێنەکانەوە کە سپۆنسەری سەرەکی کارەکانیان ئەکرێ بە بەردەوامی سپۆنسەر بەڵام ئەوان بیرکردنەوە و ئایدیای ئەوان زۆر زۆر جیاوازە وەک وڵاتێک وڵاتانی جیهانی سێم کە بەداخەوە ئێمەش بێبەری نین لەو وڵاتانەی کە ئێستا وەکو ئەم کەلاوەیە کە ئەتوانین ناوی بنین کوردستان کە تیایا ئەژین و بە هیچ شێوەیەک بەڕاستی گرنگی بۆ بوارانە نادرێ کەواتە وەرزش کە خۆی بوو بە پیشە ئەو کاتە ئەتوانێ هەم خۆی بژێنێ و هەم یاریزانی باش بەرهەم بهێنێ و هەم کۆمەڵگەکەشی بەرەو پێش بەرێت و و ناوی ئەو شوێنەی ئەو شارەی ئەو دوایی وڵاتەی. شیەینە سەر ئەوەی کە بە پیشە بوون تا چەند کاریگەری هەیە لەسەر سپۆنسەر کاک یونس ئەتەوێ قسەیە بکەی فەرموو. وەڵای ئێمە کۆی قسەکانمان هەستەکەم هەر هەمووی گلەییە لە بازرگان یاخود کۆمپانیا یاخود سەرمایەدارەکان ئەمانەی کە سپۆنسەرن بەڵام لە کۆی قسەکانی ئەم دواییەی هەرسێکمان بەڕاستی ناکرێ ئێمە هەر گلەییەکان لەوان بکەین و هەر ئاڕاستەی قسەکردنمان ڕووەو لەوان بێ تۆ کە بەرهەمێکت هەیە ئەمان باسی وەرزش و لایەنە چاپکردنەکەیان کرد با من باسی لایەنە هونەریەکە بکەم تۆی سپۆنسەری شانۆگەریەکەکەی لایەنی کەم دوو مانگێک بۆ نمونە پرۆڤەی ئەوێ لە ماوەی ئەو دوو مانگە تێچوویەکی ئەوێ و هۆڵەکە و کۆمەڵێک ئەم شتانەی کە پێویستیەتی ستافێک بەشدارەتیایە تۆ لە ماوەی دوو ڕۆژی نمایشکردن تا کە بلیتەکەی بە خۆڕاییە نیوەی هۆڵەکە چۆڵە بە خۆڕاییە نیوەی هۆڵەکە چۆڵە. ئەی ئەگەر تۆ بەیانی ڕوو لە یەکێکەکەی سپۆنسەرت بکە ئەم کەسێک کە سپۆنسەرەکە بیرەوە کاتەوە بەم داهاتەی کە دەستی ئەکەوێت زۆر زیاتر بێ لەو تێچووی کە ئەم لە کارەکەیا سەرفی ئەکا ئێگەر هیچی دەست نەکەوێتەوە. زەرەر بکا چۆن جارێکی تر ڕوو لەوە ئەکا جاری دووەم بێ سپۆنسەری کارێکی تری شانۆیی بکاتەوە کەواتە ناکرێ ئێمە ڕووی گلەیی هەر ئاراستەی ئەمان بکەین ئەشێ لاوازی بەرهەمی هونەری دوایش باس لەوە ئەکەین لاوازی کارە هونەریەکان یاخود باش ناباشی بۆ یعنی ئاراستەی قسەکانمان هەر گلەیی نەبێ لە سپۆنسەرەکان وابزانن ئێمە دروستە لەو ڕێگەشەوە باس لە پیشەبوونی هونەر و کارە ئەدەبی و وەرزشیەکانەکەی نەگەڕینەوە لاتان لە پاش وەرگرتنی ناوبڕێک. دووبارە سڵاوتان لەبێت درێژادین بە گفتوگۆکانمان لەسەر و کاتەکەمێک کە ماومانە لەسەر سپۆنسەرکردن پێشەوەی بڕۆینە ناوبڕەکە قسەکانمان تایبەت بوو بە ئەوەی کە هەمیشە ئەوەندەی کە هەیە و باس ئەکرێت و لە ئێستش کە گفتوگۆ کرا گلەی بوو لە سپۆنسەرەکان ئەوەندەی کە باس ئەکرێت گلەیی نەبووە لە بەرهەمە هونەرییەکان یاخود هونەرمەندان یان ئەدیبان یان وەرزشەوانان بەرهەمی خراپ بەرهەمەهێندرێت و سپۆنسەریش ئەکرێت بەڵام یەک جار دووجارە دواتر سپۆنسەرەکانیش ئەترسن و وازەهێنن ئەکرێ ئیتر بڵێین کاتی ئەوەش هاتووە کە هونەرمەندان جارێکی تر بە خۆدا بچنەوە یاخود گۆڕانکاری بکەن لە کوالێتی و ئەو بەرهەمانی بەرهەمێنن تاوەکو سپۆنسەری باشتریان دەستکەوێت. ئەم قسەی بەڕێزت زۆر ڕاستە لە ساڵانی ڕابردوو ناکرێ با بڵێن ئێمە هەمووی ئاراستەی قسەکانمان بۆ سپۆنسەرەکان بێ لە ساڵانی ڕابردوو هونەرمەندەکانمان کارە هونەریەکانمان دراماکانمان بە تایبەت کە هەمومان بینەری ئەو کەناڵانەی خۆمانین بەڕاستی هەستمان بەوە کردووە سەر ڕای کۆمەڵێک کاری باش بەڵام کۆمەرێک کۆمەڵێک کاری کرچ و کاڵیش پێشکەش کراوە بە ڕادەیەک بینەری ئەوەندە کەم بووە یعنی ئەگەر هەر درامایەکی تری دۆبلاژ کراو ببینین ڕەنگە نەچینە سەر بەرهەمەکەی خۆمان ئەمە لە ڕووی دراما و ڕەنگە لە ڕووی گۆرانیش لە باری موزیکدا بەرهەمێکمان نەیتوانی بێ ئەوەندە سنوور ببڕێ کە بە ڕادەیەک لۆکاڵی بووە ڕەنگە جگە لە شارەکەی خۆی سنووری شارێکی تری هەرێمی کوردستانیشی نەبڕی بێ. لە بواری شانۆشا کە پێش ناوبڕەکە ویستمان ئاماژەی پێ بکەین باسی ئەمەمان کرد تۆ شانۆگەریەک لە هۆڵێک ئەکەی ئەم شانۆگەریە دوو ڕۆژ ڕۆژێک نمایش ئەکرێ زۆربەی کورسیەکانی هۆڵەکان چۆڵن کە لە کاتێکا بە خۆڕایی بێ و هیچ پارەیەک لە هاتنی میوانەکان وەرنەگیرێ چۆن سپۆنسەر بتوانێ سپۆنسەری ئەم کارەی تۆ بکە بۆی چاوی لە داهاتێک بێ یاخود لە دەستکەوتێک کەواتە ئەکرێ ئێمە باس لەوەش بکەین کە بەڕاستی بەرهەمەکانی ئێمەش جێگای دڵخۆشکەر نەبووینە ئەماش پەیوەندی بە چیەوەیە شارا خان؟ نەبوونی پلانە، پلان لەلایەن لایەنی پەیوەندیدارەوە. ئینجا ڕەنگە تۆ بۆ فلتەری بگەڕێنیتەوە، فلتەر لە کەناڵەکان یاخود فلتەر یان پاڵپشتی نەکردنی هەر لە بنەڕەتەوە پاڵپشتی نەکردنی ئەم لایەنە لەوەی کە بە لاوازی هونەرمەندی ئێمە پێ بگا، بە لاوازی هونەرمەندی ئێمە کاری هونەری بکا. ئەم بە لاواز بوونە لە سەرەتاوە کە تۆ هانت نەدا، کە تۆ دەستگیرۆیت نەکرد، دڵنیا بە لەویش لەویش ناتوانێت کارێکی باشت پێشکەش بکە. بۆ نمونە ئێمە ئەم چەند ساڵەی دوایی هەمومان بینیومانە کۆمەڵێک گەنجمان، کۆمەڵێک هونەرمەندمان توانیویانە بە حەزی خۆیان، بە متابەعەی خۆیان، بە دنیابینی خۆیان لە بواری فیلمسازیدا جێ پەنجەیان دیار بێت ئەگەر زۆریش نەبێ بەڵام بەکەمی وە چەندین فیلمیشمان بینی هەر لەم یەک دوو ساڵی کۆتاییە بەشداری چەندین فستیڤاڵی نێودەوڵەتیان کرد وە خەڵاتیشیان وەرگرت بەڵام ترسی ترسی باوای ناو بنێن بەشێک لەو کۆمپانیایانە لەوەی کە پارەیەکی زۆریان سەرف کرد لە سپۆنسەرکردن و هیچ داهات و دەستکەوتێکیشیان تا بەدی نەکرد وای لێهات نەتوانن جارێکی تر بەو پارە زۆرە دەعمی ئەم لایەنە بکەن. ئەم ترسە وای لێکردووە کە بەڕاستی زەرەر بە هونەرمەندەکە بگەیەنێ. کەواتە خراپی بەرهەمەکانی خۆمان وای کردووە کە سپۆنسەر نەتوانێت لە ڕێگای ئەم کارانەوە ئەم پەیامەی کە هەیەتی ئەو ناو ناوبانگای کە ئەو لە وێنای خۆی دایناوە بەدەستی بێنێ بەدەستی نەهێناوە. کەواتە خاڵی لاوازی هونەرمەندەکانی ئێمەشی تایە بەڕاستی. ئەگەڕێمەوە لات. خاتوو شەمە، فەترەیەک بەر لە ئێستا و تا ئێستاش ئەم قەیرانە سیاسی و دواتریش ئابووریە هاتە پێشەوە کە وای کرد تەواوی پایە کۆمەڵایەتی و هونەری و ئەدەبیەکانیش پەکی بکەوێ یاخود شەل ببێ وەرزشیش بێگومان بە هەمان شێوە لەکەدارە بە یاخود کەم کەم چالاکی ئەمێنێتەوانێ بەڵام پێشتر هیچ جۆرە گرفتێکی لەم شێوەیە نەبووە، گرفتی مادی نەبووە، گرفتی کۆمەڵایەتیمان نەبووە، گرفتە سیاسیەکان کەم بوون، بۆچی هێشتا وەرزش بەو پێی کە خۆشە باست کرد خۆی نەسەلماندووە لە کۆمەڵگەیا؟ بۆچی چالاکیەکان وەها نەبوون کە لە سلێمانی چالاکیەک بکرێت لە هەولێر دەنگ باتەوە، لە هەولێر چالاکیەک بکرێت ئەبێ لێرە خەڵکەکان بڕۆن بۆ بینینی ئەو چالاکی و ئەنجامدانە وەرزشیانە؟ هۆکاری سەرەکی نەبوونی ڕۆشنبیری وەرزشیە لە کۆمەڵگایە بەداخەوە. هی وەرزشکاران یان ئەو کەسانەی کە لە دواییا ئەبنە بینەری چالاکیە وەرزشیەکە؟ هەم وەرزشکاران هەم کۆمەڵگا خۆشی. یانی ئەبینی وەرزشکاران کارێک ناکەن کە جێ دەستیان دیار بێ کە سەرنجی کۆمەڵگا، سەرنجی بینەر بەلای خۆیان ڕابکێشن بۆ ئەوەی ڕوو لە بواری وەرزش بکەن. ئەمە خاڵێک ئەبینی لە وڵاتان یاریزانێک کە ئەبینێ یاریزانێکی بەتوانایە دەرکەوتەیە زۆرێک لە کەسانی کۆمەلگاکەی حەز ئەکەن وێنەی لەگەڵ بگرن چی هاوکات ئەو یاریزانە ئەبینیت خوێندنگەیەکی وەرزشی ئەکاتەوە ڕەنگە خۆی بەڕێوەی نابا خوێندنگەکە بەڵام یە چی ئەکات ڕەنگە مانگی جارێک هەر بچێتە ناو مناڵەکانەوە دوو وێنەیان لەگەڵ بگرێت کە ئەوە ئەبێتە هاندەرێکی زۆر گەورە بۆ ئەو مناڵانە بۆ ئەوەی بەردەوام بن لە وەرزش بۆ ئەوەی بواری وەرزش بڵاو بێتەوە. نەبوونی ڕۆشنبیری لە کۆمەڵگای ئێمەیا کێشەیەکی زۆر زۆر گەورەیە. بەداخەوە تا ئێستاکانە کۆمەڵگای ئێمە وەرزش بە عەیبە ئەزانێت. وەرزش بە شوورەیی ئەزانێت. کە ئەمە خۆی لە خۆیا وەرزشی ئیفلیج کردووە لەم وڵاتەی ئێمەیا. ئەتوانم بڵێم بە بەراورد لە چاو ساڵانی ڕابردوو بە خۆشحاڵییەوە کۆمەڵگا تا ڕادەیەک ڕۆشنبیر بوون لە بواری وەرزشا ئەبینی کە جاری وایە سەردانی پارکێک ئەکەی کەسانێک ئەبینی بۆ لەشی خۆیان یەن وەرزش ئەکەن ئەوە جێگەی دڵخۆشیە بۆ وەرزش و وەرزشکاران بەڵام خاڵی سەرەکی نەبوونی ڕۆشنبیری وەرزشی لە کۆمەڵگای ئێمەیە لایەنی پەروەردەیە ئەگەر دەمی هەر یەکێک لە یاریزانانی ئەم هەرێمە بکەیتەوە هەمووی ئەڵێ من لە خوێندنگەوە بووم بە یاریزان من خۆم یەکێکم لەوانەی لە خوێندنگە لەسەر دەستی مامۆستایەکی وەرزشم لێرەوە ڕێز و خۆشەویستی خۆمی ئاڕاستە کە مامۆستا پەیمان لە خوێندنگەی ڕزگاری دەستی منی وەرگرت گرت و تێکەڵی وەرزشی کردم ئەگەر پەروەردە گرنگی بە وەرزش بدات ئەو کاتە وەرزش ئەبێت بە چۆن ئەڵێی بنەمایەکی گەورە لە کۆمەڵگایە بەڵام تا ئێستاکانە ئەبینی وەرزش نەک لە پەروەردەیا گرنگی پێنادرێ وانەیەکی لاوەکیە پرۆگرامێکی وەرزشی دانراوە کە ئەبینی هیچ سوودێک بە خوێندکاران ناگەینێ بەداخەوە وای لە خوێندکار کردووە لەوانەکە بێزار بێت ئەگەر ئێمە لە خوێندنگەوە گرنگی بە پەروەردەی وەرزش بدەین ئەو کاتە کۆمەڵگایەکی ڕۆشنبیر لە بواری وەرزشا دروست ئەبێت یان ئەبینی ساڵانە کۆبوونەوەی دایکان و باوکان ئەکرێت لە هەموو خوێندنگەکە ڕەنگە ساڵی ئەگەر دووجار نەبێت جارێک ئەکرێت بەداخەوە من مامۆستایەکی وەرزشم بەڵام کە کۆبوونەوەی دایکان و باوکان ئەکرێت دەگمەن دایک و باوک هەیە ئەڵێ پرسی مناڵەکەیەکە مناڵەکەم لە وەرزش چۆنە ئەوە خۆی لە خۆیدا ناخۆشە من زۆر کات هەوڵم ماوە بیری ئەوەم کردوێتەوە کە ساڵانە کە جارێک کۆبوونەوەی دایکان و باوکان ئەکرێت بۆ هەواڵپرسینی خوێندکارەکانیان لە وانەکانی ترا بەدەر لە هونەر و وەرزش بە هەر نەڵێین وەرزش بەدەر لە هونەر و وەرزش کۆبوونەوەیەکی دایکان و باوکان بکرێت بۆ ڕۆشنبیری وەرزشی بە بەشداری کۆمەڵێک ڕۆشنبیر لە بواری وەرزش کۆمەڵێک مامۆستا دکتۆر لە کۆلێجی پەروەردەی وەرزشی بۆ ئەوەی لەو خوێندنگایە هەر نەبێ ڕۆشنبیرێکی وەرزشی بڵاو بکەنەوە ئەگەر ڕۆشنبیرێتەکەش بڵاو نەکەنەوە بیڵێن بەو خەڵکە بڵێن کە وەرزش لە ڕووی تەندروستیەوە چ سوودێکی هەیە ئەمە ئەبێتە هۆی بڵاوبوونەوەی ڕۆشنبیری وەرزشی. ئەگەڕێمەوە لات کاک یونس ببەخشە بوارە ئەدەبیەکە بۆچی کەمتر بایەخی پێدراوە لە ڕووی سپۆنسەرکردنەوە؟ وەکو پێشووتر لە وەڵامەکانی پێشووترا باسم کرد بواری ئەدەبی تەبعەن تۆ من ئێستا کە باس لە هونەر و وەرزشیش ئەەکەین تەبعەن لە بواری هونەریە ئەگەر ئەلبومێک ئەگەر ئەو کەسێک کە سپۆنسەرەکە ئەگەر ئەلبومێک بۆ هونەرمەندێک پشتیوانی ئەلبومەکەی ئەو بکات و سپۆنسەری کە ئەلبومێکە. 50 هزار دانە یا 10هزار دانە یا 100 هزار دانەی لێ چاپەکرێ کتێب خۆی تەنیا ئەتوانی هزار دانەی لێ چاپ بکەیت لەبەرەوەی ئەو کەسەش کە سپۆنسەرەکە بۆ ئەوەی کە لۆگۆکەی زیاتر بڵاو بێتەوە ناو کۆمەڵگەیە تەبعەن پشتیوانی بەرهەمێک ئەکا کە زۆرترین چاپی هەیە زۆرترین بڵاوکراوەی هەیە لە ناو کۆمەڵگەیە تەبعەن کتێب ڕەنگە من ئەیبەمەوە ئەو جۆری جۆری بابەتەکە دەوەبینێ وەکو مەسەلەن ئەگەر وەرزشەکە ئەدیبانیش یاخود ئەو کەسانێک کە نووسەرن ئەمانیش خەتایان هەیە خەتاکە هەمووی سپۆنسەر نییە ئەو کۆی کە بەڕێزان باسیان کرد بۆ چۆن هونەرمەندان و وەرزشەوانان کەمتەرخەم بوون لە گەشەکردنی کللتوری ئیشەکەیانە یاخود ڕۆشنبیری خۆیانە یاخود دەوڵەمەندکردنی بوارە هونەریەکانی خۆیانە ئەوهش ئەدیبان خەتابارن لەوەی کە کەمتر هەوڵیان داوە شتێکی جیاواز دەربخەن شتێک بڵێن و شتێک بکەن کە ئێمە نەمان بیستووە هەمیشە شتانە وترێتەوە کە کۆن بوون بۆ ئێمە بیستراون لەبەرەوە من ناچم شتێکی دووبارە بخوێنمەوە لەبەرەوە لێرە سپۆنسەرەکە زەرەرمەندە لەبەرەوە جارێکی تر ئەو کەسەش کە ئەدیبە پەکیەکەوێت هەتا کۆتایی و زنجیرە بەردەوامە نا من ئەدیب ئەدیبان و نووسەران خەتابار ناکەم لەبەرەوەی بە بەردەوامی ئەگەر تۆ ئێستا کە من لە ناو بوارەکەیان لە بواری چاپ و بڵاوکردنەوەی کتێبە خۆمانمان سەرقاڵ کردووە. بە دەیان نووسەری گەنج، بە دەیان نووسەر کە خەونی جوانیان هەیە، نووسینی جوانیان هەیە، بەڵام بەداخەوە کاتێک کە ڕوو ئەکەنە شوێنێک، ئێمە وەکو ئەندێشە خۆمان کە هیچ پاڵپشتییەکی مادی یا داراییمان نییە، ئەوە تەنیا لەسەر فرۆشی ئەو بەرهەمانەی کە چاپ ئەکرێ لە ناوەندەکەمانە. باشە هیچ بەرهەمێکی ئەدەبی هەبووە تا ئێستا بە کۆی ئەو بەرهەمانەی کە نووسراون بمێنێتەوە تا ئێستا پەکی کەوتبێ لەسەر نەبوونی سپۆنسەر؟ ئێمە ئەزانی چۆنە شارا خان بەرهەم زۆرە ئێمە ئێستا زیاتر ڕەنگە لە 300 کتێب لە لای ئێمە هەبێ کە هێشتا ناتوانین توانای چاپکردنیمان نییە بەڵام بە دڵنیاییەوە پڕۆژەی داهاتوومانە کە ئیشی لەسەر بکەین. لەبەرئەوەی توانا مرۆیی و توانا مادیەکانمان بەشی ئەوە ناکا کە تۆ بتانی بەرهەمی زیاتر ئێمە مانگی پێشووتر لە زستانە کە کەڕنەڤاڵێکمان کرد و زیاتر لە 6هزار کەس لە ماوەی سێ ڕۆژە سەردانی ئەندێشەی کرد بە پێ و ئامار و داتایەکە لە لای خۆمانە و ئەمە جێگەی دڵخۆشیە بۆ ئێمە کە هێشتا خوێنەر دانەبڕاوە لە کتێب و خەون و بیرکردنەوەی ئەو شوێنەی کە کار ئەکا بۆ بوارە ڕۆشنبیریەکە ئەبێ ئەبێ بە شێوازێکی جیاواز کار بکا بۆ ئەوەی کە خوێنەر هان باوە خوێنەر بگەڕێنێتەوە بۆ بواری خوێندنەوە بۆ ئەوەی کە لاوازی لە بوارەکەی لە بواری پیشەکەی خۆیان دەرنەکەوێ. و هەر بە تایبەت بۆ ئەوەش ئێستا لە ئێستاە زیاتر شعر کە بەداخەوە شعر خۆی بەرهەمێکە کە ئەبێ بخوێنرێتەوە ئەبێ هەش بێ یعنی بەڵام لاوازترین بابەت کە ئەکرێ ناوی بەرین کە بەداخەوە کەمترین فرۆش یا کەمترین پێت وایە هۆکارێکە بێ؟ هۆکارەکە هەر ئەوەی کە باسمان کرد ئەگەڕێتەوە بۆ سۆشیال میدیا ڕۆڵی نەبینیوە بە تایبەت مەبەستم بۆ شعرە کارئاسانی کردووە لە بڵاوکردنەوە لەبەرەوە کارئاسانیەکان خۆ سۆشیال میدیا تۆ چی ئەەکەی بۆ نمونە ئێمە تەنیا ڕیکلام تاکە شوێنێک کە ڕیکلامی خۆمانی لێو ئەەکەین و و وەکو ئەوەش کە باسم کرد ئەو هەموو خەڵکە کە سەردانی ئەندێشەی کرد لە ماوەی سێ ڕۆژە تەنیا page ی کۆمەڵایەتی فەیسبوکە کە ئێمە تەنیا ڕیکلامی بۆ ئەەکەین و هیچ کەناڵێکی ڕاگەیاندن یا شوێنێکە سایتێک یا شوێنێکە بتوانێت پاڵپشتی یا ئەو بەرهەمانەی تۆ کە بڵاوی ئەکەیتەوە یاخود ئەو هەواڵەی کە تۆ هەتە لەسەر کتێبێک یا بابەتێکی هونەری بتوانێ بۆتی بڵاوکاتەوە بۆی زیاترین خەڵک بیبینێ بەداخەوە تەنیا ئەو بابەتانەیە کە وەکو باسم کرد وەکو نمونە ڕەنگە نمونەی زیاتریش هەبێ بەڵام لای ئێمە ئێستا ئەو نووسەرانەی کە ئەنووسن نووسەری ڕۆژاوامان هەیە باکوورمان هەیە ڕۆژهەڵاتمان هەیە کە زۆر زۆر نووسەری باش ئێستا دەرکەوتون و جێگەی خۆشحاڵیشە و بابەتەکانیان ئێستا یەکێک لە نمونە هەرە زەقەکان کە ئێستا من ئەمەوێ باسی کەم نووسەرێکی ڕۆژاوای کوردستانە بە ناو حەلیم یوسف کە کاتێ ماسیەکان تینووە بن لە ماوەی چەند مانگێکە وا خەریکە ئەینێرینەوە بۆ چاپی دووەم. یعنی بەرهەم دانە چەند تیراژ؟ چاپی تیراژی یەکەمان 2000 کە ئێستا ئەندێشە لە هەرێمی کوردستانە بە بەرزترین تیراژی هەیە لە بواری کتێبە و 2000مان تێپەڕاندووە یعنی ئێستا کتێبمان هەیە تیراژی دههزارە و یعنی تۆ ئەگەر بتانی مارکتینگی خۆت بە خۆت بکەیت لە هەرەو social media یە کە باسی ئەەکەین ئەگەر مارکتینگت بە خۆت بێ ئەو کاتە ئەتوانی هەم نووسەر سوودمەند بێ و هەم خوێنەریش دانەبڕێ لە ئەو بەرهەمانەی کە ئەکەونە ناو بواری ڕۆشنبیریەوە کەواتە ڕۆڵی سەرەکی منم کە خاوەنی دەستگایەک یا خاوەنی شوێنێکم کە ئەتوانم لە ڕێگەی وەشانخانەکەی خۆمەوە ئەو بەرهەمە باشانە بە تۆی بناسێنم کە خوێنەری بە کاک یونس یا بە خاتوو شەمام بناسێنم. ئەوەیە کە ڕۆڵی سەرەکی ئەو ناوەندە بڵاوکراوە ئەیبینێ لە بواری ڕیکلام کردنا و نووسەر گوناهی نیە نووسەر ئەنووسێ نووسەر چی بکات من نووسەر هەیە لای من کتێبی چاپ کردووە لە ماوەی شش مانگە 2000 نسخەی نەماوە و چاپی دووەممان کردوێتەوە هەر هەمان نووسەر خۆشە هەر هەمان نووسەر لە شوێنێکی تر دوو کتێبی بڵاو کردوێتەوە ئێستاش خەڵک ناوی کتێبەکانی نازانێ. کەواتە ڕیکلام دەوری سەرەکی ئەبینێ بۆ ئەوەی کە هەم نووسەرەکەت سوودمەند بێ و هەم خوێنەرەکانت بێ بەش نەبن لەو بەرهەمانەی کە ڕیکلام بوو بۆ خۆتان وایە؟ بە دڵنیاییەوە من وەکو وەکو مافی خۆیەتی وەکو ئەندێشە لێرەم کەواتە ئەبێ قسە بکەم. بێگومان زۆر باشە نزیکە بینەوە لە کۆتایی پرۆگرامەکە چیتان ماوە لەسەر و ئەو شتانەی کە لە دڵتانایە بیڵێن فەرموو کاک یونس. جگە لەو دوو لایەنەی کە باسمان کرد لایەنی سپۆنسەر و با بڵێین لایەنە هونەریان وەرزشی ئەمانە بەڕاستی خاڵی لاوازی ئەم هەموو شتانەی ئێمەش باسمان کرد ئەگەڕێتەوە تا ڕادەیەکی زۆر بەڕاستی ئاستی وشیاری کۆمەڵگای ئێمە زۆر خراپە تێگەیشتنی بۆ ئەو لایەنە زۆر خراپە ئەمە پەیوەندی بە بەڕاستی لاوازی لایەنی پەیوەندیدارەوە هەیە کە حکومەتە لە سادەترین شتەوە دەستی پێ بکەین شارا خان تۆ گەر بتەوێت گرنگی بە لایەنی وەرزش و کەلتور و هونەر بەی کە هەرسێکیان لە وەزارەتی ڕۆشنبیریا کۆکرێنەوە کاتێک سیاسیەکانی ئێمە لەسەر کورسی دانیشن بۆی وەزارەتەکان دابەشکەن چەند لەم لایەنانە لەسەر وەزارەتی ڕۆشنبیری شەڕیانە کە پلانی کە پلانی هەبێ بۆی گرنگی بە هونەر بدا بۆی گرنگی بە وەرزش بدا نەخێر شەڕە لەسەر سامانە سروشتیەکان، لەسەر دارایی، لەسەر چی چی ئەمانە. کەواتە لە بنەڕەتەوە تۆ بەرنامەیەکت نییە بۆی ئاستی وشیاری کۆمەڵگە بەرز بکەیتەوە. لایەنێکی تر کە من لەم ڕۆژانە بەڕاستی گوێبیستی بووم زۆر بەلامەوە سەیر بوو. ئێستا لە مەکتەبەکان بەهۆی ئەم قەیرانە کە بیانوویەکی زۆر زۆر باشە بۆ ئەمانەی کە لە هەر لایەنێکەوە خۆی لێ بدزنەوە. وەزارەتی پەروەردە دەوامی مامۆستاکانی کەم کردۆتەوە واتە حسەی ئەو مامۆستایانەی کە وانە ئەڵێنەوە کەم بۆتەوە ئەم کەمبوونەوەی لەسەر ئەساسی چییە؟ وانەی وەرزش و هونەریان کەم کردۆتەوە ئێمە خۆی لە خۆیدا کەمبوونەوە من هیوادارم کە بە هەڵەیان نەچووبم لەوەی پێم وتراوە کەمبوونەوەی ئەمە خۆی لە خۆیدا سەدان هەزاران مناڵت هەیە حەزی بە هونەرە حەزی بە وەرزشە تۆ لە قۆناغی سەرەتاییە ئێستا ئەم باسی کرد بۆ نمونە لە ئامادەییەکەی خۆی ست پەیمان مامۆستا پەیمان لە ڕزگاری کچان هاتووە دەستی گرتووە بەڵام ئەگەر مامۆستایەکی تر بیەوێت دەستی کۆمەڵە خوێندکاری تر بگرێ لە قۆناغی سەرەتاییشا بنەڕەتی و دواتریش کە حسەی نەبێ وانەکە بڵێ تۆ چۆن بتوانێت دەستی بگرێت کەواتە تۆ نە لە بواری پەروەردە و نە لە بواری ڕۆشنبیری وەکو حکومەت وەکو لایەنی پەیوەندیدار ئەمەت بەخەم هەڵنەگرتووە یعنی سێکتەرەکانی تری ژیانت بەلاوە گرنگتر بووە پەنات بۆ شتی تر برووە بەڵام ئەم دوو لایەنەت فەرامۆش کردووە بەڕوونیش یانی هەموومان هەستی پێکەین و دیارە. بۆیە کە نەوەیەکی لاواز دوای دە ساڵی تر، دوای چەند ساڵی تر دێتە پێشەوە، ئەو کاتە ئێمە ڕەنگە لە بەرنامەیەکی تر دابنیشین، ئەبێ بە هەمان شێوە هەر گلەیی لە سپۆنسەر و لە هونەرمەند و لەمانە نەکەین. لە بنەڕەتا پەروەردەیەکی باش و بەرنامەیەکی باشمان بۆ گۆشکردنی مناڵەکانمان نییە. دەسەکانت خۆش بێ کاک سپاس بۆ یونس. تۆ سپاس بۆ شارە تۆ خان. خاتوو شەمام دوا وتەی بەڕێزتان. من بەداخەوەم بۆ ئەوەی کە وانەی وەرزش و هونەر بە یەکجاری وەلا نرا. یعنی تازە زانی لەوەتەی هەیە وەرزش و هونەر وانەیەکی لاوەکی بووە ئێمە بە ئاواتەوە بووین ببێ بە وانەیەکی سەرەکی بەڵام تازە بە تازە وەزارەتی بەناو پەروەردە. وانەکەمان بە یەکجاری ئەسڕێتەوە لە کاتێکا ئەبینیت خوێندکار هیوایەتی ئەوەیە ئەو وانەیە بخوێنێ هەمومان خوێندکار بووین هەتا ئەو بەڕێزانەی کە دانیشتون خوێندکارن هیوایەتیان ئەوەیە وانەی وەرزش یان هونەر بخوێنن کەچی ئێستا لێیان زەوت بکرێ و لە خشتەی ڕۆژانەی وانەکانیانا وەرزشی تێدا نەبێت ئەمە خاڵێک خاڵی دووەم بە بڕوای من مامۆستای هونەر یان وەرزش قورسایەکی گەورەی هەیە لەوەی کە تا چەند گرنگی بەوانەکەی ئەدات بەداخەوە ئەبینی ڕەنگە مامۆستای وەرزش یان هونەر بێت تاقەتی وتنەوەی وانەکەی نەبێت وانەکەی ببەخشێ بە مامۆستای وانەیەکی تر هەم پیاوەتی ئەکا لەگەڵ مامۆستای وانەکەی تر کە من وانەکەی خۆم پێ بەخشیوی هەمیش خۆی ئیسراحەت دانیشێت بەبێ ئەوەی بیر لەوە بکاتەوە ئەو پیاوەتی لەگەڵ یەک کەس کردووە تەنها خۆی ئیسراحەتی کردووە یانی ئێمە دوو کەس بەڵام ئەبینیت 35 خوێندکار دڵیان شکا کە وانەکەی تۆیان نەخوێند لە کاتێکا بە درێژای هەفتەکە چاوەڕێی یەک وانەی تۆن چونکە لە هەفتەیەکا تەنها یەک وانەی وەرزش هەیە کە تەنها 40 خولەکە ڕەنگە فریای هیچیش نەکەوێ بەڵام هەر دڵی پێی خۆشە لەبەرئەوە لێرەوە هیوادارم وەکو وەزارەتی پەروەردە ئەمساڵ وانەکەمانی لابرد ساڵی داهاتوو کە وانەکەمان بۆ دانرایەوە تەنها وانەیەکی تاقانە لە هەفتەیەکا گرنگی پێ بدەین تکام وایە مامۆستایانی وەرزش گرنگی بە وانەکە بدەن چونکە ئێمە لە دەستی خۆمانە وەرزش یان بوارەکەمان یان وانەکەمان بکەین بە بوارێکی قورس و بە بنەما لە بواری پەروەردەیە هیوادارم داواکارم تکا ئەکەم مامۆستایانی وەرزش یان مامۆستایانی هونەر بە دڵسۆزانە کار لە بوارەکەی خۆیان بکەن. دەستەکانت خۆش بێت فەرزانە خان داوەتی بەڕێزتان. هیوادارم ئەونەی کە گلەی لە سپۆنسەرەکان کرا هەن ئەو شوێنانە یا ئەو لایەنانە وەکو خاتوو شەمامیش کە گلەیەکەی هێنایەوە سەر خۆیان و کە خۆیانیش گرنگی بن بە بواری پیشەکەی خۆیان کە خەمخۆری و دڵسۆزی بۆ ئەو پیشەیە کە هەتا ئەتوانی پێشی بخەی ئەتوانی و لە شوێنێکی شابی وەستێنیت ئەگەر خەمخۆر و دڵسۆزی پیشەکەی خۆت نەبی هیوادارم ئەوانەی کە لە بوارەکانە خۆیان کارەکەن خۆیانیان سەرقاڵ کردووە خۆیانیان بە تەواوەتی تەرخان کردووە بۆ ئەو بابەتە هونەریە وەرزشیە یاخود لایەنێکی ئەدەبیە هیوادارم بە تەواوەتی بەو پەڕی ئەمانەتەوە ئەو کارانەی خۆیان بەجێ بگەینن بۆ ئەوەی کۆمەڵگەکەمان بەرەو پێشتر بەرین چاوەڕێی دەستی هیچ کەس نەکەین. دووبارە سوپاس بۆ هەرسێلاتان سوپاس بۆ زانیاریەکانتان دووبارە بەخێربێن. بەخێراتنی تەواوی میوانەکانەکەم ماندوو نەبن لەگەڵمانە هاوڕێیانی ئەزیز ئێوارەتان پێشکەش کرا تا سبەینێ پێتانەگەمەوە هەر شاد بن خواتان لەگەڵ دووبارە بەخێربێن.